شەوتان باش هاوڕێیان، هیوادارم زۆر باش و سەلامەت بن. خۆشحاڵم لە شەوێکی تر لە خزمەتی ئێوەدا دەبم. ئەمە کە دوا شەو بە یەکەوە دەبین بەڕاستی، بە تایبەتی لەم زنجیرەیەدا. حەتمەن لە داهاتوودا دەرفەت هەبێت بۆ هەر بابەتێک کە پێمان وابێ بۆ ئێوە باشە و سوودی دەبێت. ئەگەر کۆمەکێکم بکەن هاوڕێیان، بزانین دەنگ باشە بۆ ئەوەی دەست پێ بکەین. هاوڕێیان، دەنگی من دەگا بە ئێوە؟ ئەگەر ئاگادارم بکەن زۆر باش دەبێت بۆ ئەوەی دەست پێ بکەین. بەڵێ ئوستاز، دەنگت دەگات. زۆر باشە، دەست خۆش بێت، زۆر سپاس. هاوڕێیان، ئەمشەو وەکو دوا بەشی خولەکەمان بە یەکەوە وتمان case ێک ئامادە دەکەین. دوای ئەوەی هەموو بابەتەکانی case مان باس کرد، ڕوونمان کردەوە، هیوادارم کە بەلای ئێوە ڕوون بوو بێت. وەکو پێشتریش دووبارەی دەکەمەوە، هەر شوێنێک بۆ ئێوە ڕوون نەبوو، جێگای پرسیار بوو، حەتمەن بپرسن، من خزمەت. case ێکمان ئامادە کردووە هاوڕێیان، ئەو case ێکی وەهمیە. بەر لەوەی case ەکە share بکەم هەمومان ببینین بەیەکەوە، داواکارم لە کاک عەلیان لە خاتوون، نازانم بۆ خۆتان سیستەمی قسەکردن چۆن ڕێک دەخەن، بەڵام بەڕاستی پێویستمان بە گفتوگۆکردن هەیە بەیەکەوە. پێویستە من گوێم لە بیر و ڕای هەر یەکێکتان بێت. تەسەور ناکەم زۆر بین، چەند کەسێکین، پێم وایە ئاسان دەتوانین گوێمان لە بیر و ڕای یەکتر بێت سەبارەت بە case ەکە، بۆی بزانین گرفتی ئەم case ە لە چیدایە، چۆن دیاری بکەین و چی پێویستە بۆی بکەین، هەنگاوەکانی چارەسەری چۆن دەبێت. من case ەکە share دەکەم، هیوادارم هاوڕێیان لای خوانەوە سیستەمی قسەکردن جا بەسەرە بێت بە هەر جۆرێک بێت کە خۆتان پێتان باشە ڕێکی بخەن هاوڕێیان، زۆر باش دەبێت. چونکە وەکو وتم پێویستمان بە گوێگرتن دەبێت لێک لە ڕاستیدا ئەمشەو، چونکە کاک ڕزگار، مایکی هەمووان کرایتەوە، ئەو جەکەنجی ویستت پێیان دەپەڕێ. لەو شوێنەی کە من ویستم حەتمەن پرسیار دەکەم لە ئێوە بۆی گوێم لە بیر و ڕای ئێوە بێت، بۆی بزانین چۆن بەیەکەوە تاوتوێی ئەم case ە بکەین. باشە هاوڕێیان، تەسەور دەکەم زۆر بچووک بێ، ئاوە بۆتان نەخوێندرێتەوە، ئاوە دەخوێندرێتەوە بۆتان هاوڕێیان؟ وەڵا زۆر غێمە لەکنەمە ئەگەر تەمام، من دەینێرم بۆ تۆ گەورەتر بگورە. تەمام، دەینێرم بۆ تۆ کە بینێریتە گروپ، زۆر باش دەبێت. بۆی لەبەردەستی هاوڕێیان هەبێت وا باشترێکە بەڕاستی بتوانن بخوێنەوە و سەرنجی خۆیانی لەسەر بڵێن. زۆر باشە، ناردم بۆ تۆ، هیوادارم بخەیتە گروپەوە بۆی لەبەردەستی هاوڕێیان بێ. هیوادارم کێشەی font و ئەو بابەتانەی نەبێت. ئەگەر کێشەی هەبێ هەوڵ دەدەین لێرە. لای خۆتان هاوڕێیان سەیری کەم زان کێ. چەند ڕێزێک دەبی وانییە؟ چونکە یەک پەڕە. یەک پەڕە تاو، هەر زۆر کەمە، چەند دێڕێکە. کێشەی font ی نییە لە لای ئێوە هاوڕێیان وایە؟ نا، هیچ کێشە و ئەوەی نییە. تەمام، زۆر باشە، کەواتە من دەیخوێنمەوە، دواتر من گوێ لە ئێوە دەگرم. باشە هاوڕێیان، case ێکمان هەیە، وەکو وتمان case ێکی وەهمیە. خاتوونێکە سارین، کچێکی تەمەن 21 ساڵە و فێرخوازی زانکۆی و هاوسەرگیری نەکردووە، لە پەیوەندی سۆزداریدا لەگەڵ کوڕێکی هاوتەمەنی خۆی. ماوەی مانگێکە سارین تووشی بارودۆخێکی نەخوازراوی جەستەیی بووە کە گرنگترین نیشانەکانی بریتین لە هەناسەتەنگی یان هەستکردن بە خنکان یان قورس هەناسەدا، ئەمە هەمووی یەکە، لەرزینی دەست و پەل و ئەندامەکانی جەستە، ئازاری سنگ، بێخەوی یان ڕاچڵەکین لە خەو، ترسێکی زۆر لە تەنهایی و لە هەمان کاتیشدا حەز بە تەنهایی دەکا، واتە حەز بە تێکەڵی ناکا، ئارەقەکردنی جەستە، گومانکردن یان نەبوون، ئەمە گرنگترین نیشانەکانە لە بەرچاوی خۆتانە دەیبینن. بە گوتەی خۆی و کەسوکاری، پێشتر هیچ گرفتێکی جەستەیی نەبوو، کەسێکی ئاسایی بوو، کتوپڕ تووشی ئەو بارودۆخە بووە. هاوڕێیان. لەبەر چاوتانە، پێم وابێ کێشە نیە، هەمووتان خوێنتانەوە زۆر بە ڕوونی نووسراوە. لە ئێستادا من مەبەستمە بەراستی گوێم لە هەر یەکێکتان بێ بزانین ئەم case ە گرفتی چییە. ئەگەر گوێم لە هەر یەکێکتان بەڵێ بە تەئکید وەکو وتمان پێشتر پێویستمان بە گوێگرتن لە یەکتر دەبێت. بەڵێ بەپێی ئەوەی کە نیشانەکانم خوێندەوە سەرەتا وا هەست کرد panic attack هەبێ، دوای ئەوەی کە زیاترم خوێندەوە هەستەکەم temporal paranoia ی هەبێت. زۆر باشە. و ڕەنگە لە بەبۆنەی حادیسەیەکەوە تووشی بووبێت، واتە دووچاری گرفتێک بووبێتەوانێ. زۆر باشە تەمام. لە حاڵەتی یەکەم هەستت کرد وتت panic ی هەبێ وایە؟ حاڵەتی دووەم حاڵەتی دووەم paranoid. دەتوانێت هەندێک بۆمان ڕوونکەیەوە لە چی بێ ئەمەیان بێت؟ لەبەرەوەی ئەگەر سەری نیشانەکانی کەی نزیکە لە نیشانەکانی کەسێک کە تووشی پارانۆیا ئەبێت و بە تایبەتی ئەو نیشانەی کە متمانەی بە هیچ شتێک و هیچ کەسێکی دەوروبەری نامێنێ و ڕەنگیشە ئەمە بە بۆنەی گرفتێک دووچاری گرفتێک یا حاڵەتێک بووبێتەوە کە تووشی ئەم temporal paranoia ی کردبێت. خۆش بێ سپاس. هاوڕێیان کەیتر هەر کەسێک کە قسەی هەبێت دەتوانێت بۆمان بکات گوێمان لێ بێت. تکایە پێویستم بە سەرنجی هەر یەکێکتان هەیە بۆی دواجار هەمومان بەیەکەوە تاوتوێکەین چۆن خاتوو فرمێسە قسەی کرد گوێمان لە ڕاو بۆچوونەکانی ئەوە بێ حەتمەن بە پێی ئەوەی کە دەیزانن خوێندنەوەتان هەبووە زۆر باش دەبێت. کاک ڕزگار بەڕای منیش ئەوە تووشی دڵەڕاوکێ بووە لەو پەیوەندیە کە لەگەڵ کوڕێ هێتی پەیوەندی سۆزدارەکەی لەوانەیە هۆگریەکی زۆر تووشی هۆگریەکی زۆری بەو کوڕێ هەبی بەمەش دڵەڕاوکێ بووە هەمیشە ترسی هینی نام هینی تێم داهاتووم چی لێ دێ هەست دەکەم ئەو هۆکارەی بی نەک نەخۆشیەکی دیاریکراو. زۆر باشە دەستەکانت خۆش بێ خاتوون. کەی تر ئەگەر بتوانن واتا ببورن ئەگەر بەر لەوەی قسە بکەی واتا خاتوو ئیخلاص بوو پێم وابێ قسەی کرد ئەگەر هەڵە نەبم کەواتە بەڕای خاتوو ئیخلاص ئەمە حاڵەتێکی دڵەڕاوکێی دەکرێت هەبێت ئەم کەسە دروستە؟ دوعا بوو بەس ئەو جاران ئەمنم ئەم زۆر باشە خاتوو دوعا دەست خۆش. باشە ئەو خۆی عادەتەن تەشخیصکردن پێویستی بەوەیە کە تۆ بزانی مدەی ئەو حاڵەتانەی چەندە بەردەوامە و چەند جاری دەبێتەوە. مانگێکە کەمە لە بۆ تەشخیصکردن، بەڵام لەبەرەوەی حاڵەت زۆرە زیاتر لە شش حاڵەت حاڵەتی هەیە هەموو ئەوانەش خۆی دەبین دڵەڕاوکێ لەبەرەوەی ئەو تەمەنەش تەمەنەکی با بڵێین تەمەنێکی هەستیارە لە بۆ بابەتەکانی هاوسەرگیری و ئەو بابەتانە پێم وایە بە تەئکیدی لە بۆ دڵەڕاوکێ دەچم. زۆر باشە دەستت خۆش بێت سپاس. کەیتر هاوڕێیان ئەگەر بتوانن هەموو بەشدار بکەن قسەمان بۆ بکەن زۆر زۆر باش دەبێت. بەس ئەگەر یەک تێبینی تر بم ئاسایی بێت ئەگەر مەوزوعەکە دڵەڕاوکێ بێت دڵەڕاوکێ نەکرێ بۆ بابەتێک بێ کە بڵین وەکو خەمۆکی نیە تۆ بیر لە شتێکی تۆ کە لە ڕابردووە ڕوویابێ دڵەڕاوکێ زیاتر شتێکە کە بۆ داهاتوو یعنی تۆ دڵەڕاوکێ تێ بەرامبەر بە ڕووداوێکی داهاتوو مش هەرچەند سێرێکم ئەیگەڕێنمەوە ئەبێت ئەم دیسان ئەیگەڕێنمە بۆی کە تووشی حاڵەتێک بوو بێت یان شتێکی بە نمونە هاتبێتە بەردەم کەوای لێکرد بێت تووشم دڵەڕاوکێ بێت. تەمام زۆر باشە دەستەکان خۆش بێت. حەتمەن دواتر ئەگەر دەرفەت هەبێت دڵەڕاوکێ بارودۆخێکی زۆر زۆر تایبەتە بە تایبەتی لە دەروون شیکاری ئەگەر دەرفەت هەبێت هەوڵ دەدەین بە چەند خولەکێک باسی بکەین بە دڵنیایی. کەیتر هاوڕێیان ئەگەر بیرۆکەیەکتان هەبێت لەسەر case ەکە لەگەڵ ئێمە هاوبەشی پێ بکەن زۆر باش دەبێت ئەو هاوڕێیانەی تر. مامۆستا لای من ئەو ها. فەرموو کاک عەلی. بەڵام مامۆستا لای من ئەوە دیار نییە screen ەکە دیار نییە بەڵام نازام دەست لەرزین بەڕای من نازام بە تەواوەتی دڵنیا نیم کێشەکەی چییە بەڵام دەست لەرزین فشارێکی زۆری ئەگەر لەسەر بێ ئەو کاتە ئەڵێن وەڵا دەست لەرزین دەست لەرزین فشارێک پەڵەپەستۆکی زۆری لەسەر لەو خاڵە ئەتوانین تەرکیزمان لەسەرەوە بی لەوانەیە فشارێکی لەسەر بی بەڵام لە ئەوەکانی دی حاڵەتەکان دی نازانم ڕاستی هێشتا دڵنیا نیم. زۆر باشە دەستەکانت خۆش بێت کاک عەلی. هەندێک قسە بکەن خاتوو دنیا دەتوانێت قسەی خۆت بکەیت. بەڵێ بە بڕوای من بە پێی تیۆرەکەی ئریکسۆندا هێشتا قۆناخی گەنجیە یعنی ئەو کچە کە ئاماژەت پێ کردەوە لایەنی سۆزداری لایەنی هەڵچوونی تاک لەو قۆناغ یعنی 21 هێشتا تەمەنێکی هەرزەکاریە نازانم یعنی لایەنی هەڵچوونی سۆزداری زۆر دەبیتن و زیاترش دەیوێتن سەر بە خۆ بیتن یەکانە تا تووشی هەندێک نامۆیی دەبیتن تا خودی خۆی لێ دیار ناکەویتن. دروستە زۆر باشە دەستەکانت خۆش بێت. سەلام. سەلام خانم زۆر خۆشحاڵم. یەکەم جار گۆتمان لە case ەکەی دەستنیشان دەستنیشانکردنی حاڵەتەکەی دەکەی. لێرەدا ئەمن زیاتر یعنی ناتوانین یەکسەر بڕیار بدەین بڵێین ئەو حاڵەتێ ئەو حاڵەتەیە پێویستمان بە پرسیار و قسەی زیاتر هەیە لێکۆڵینەوەی زیاتر لە بابەتەکە بەس لێرە بەخۆی شتێکم جێ لێ بووە یعنی خیندیتمەوە لەسەری لەوانەیە ئەمە ئەوها جێمان لێ بوو بەس بە عەلمیش ئەو شتە هەیە شتێک هەیە بە ناوی دڵشکان یعنی ئەتوو کە ماوەک لە پەیوەندێکی ئەوهادا دەبی هۆرمۆنی دۆپامین و سیرۆتۆنینت بەردەوام دەردەدرێ ئەو هۆرمۆنانە. دەست خۆش بێ خاتوو لانا یەک دەقا بمبوورە ڕات دەگرم ببوورە یەک پرسیارت لێکەم وتمان کاتێک کەسێک دەچێتە پەیوەندێکی سۆزداری تووشی دەکرێت ئەگەری دڵشکان ببێت تەمام دروستە تەمام ببورە تاتوانی بەردەوامی لەسەر قسەکەت بزانم ئەوەی کە من دەمەوێت هیوادارم تۆ ئاماژەی پێ بدەیت فەرموو بەردەوام بەردەوام ئەو هۆرمۆنانەی دەردەدرێ کە لە پڕەچی دەوەستێ ئەوجا لەبەر ئەوەی کە شتێک ڕوویدا طبعا شتێک کە چاوەڕێی ئەو شتەی نەکردیە کە ڕوویدایە لە پەیوەندیەکان ئەو هۆرمۆنە ڕاوەستا لە دەردان کە ڕاوەستا حاڵەتەکەی پێی دەگوترێت دڵشکان بەس ناوە علمیەکەی نازانم بەس ئەمە بە زمانی خۆمان ئەوها دەڵێ. تەمام زۆر باشە دەستەکانت خۆش بێت. ئەو ئاوازانە هەمووی یعنی نیشانەکان هەمووی ئیویە. تەمام دەستەکانت خۆش بێ زۆر سپاس. کەی تر هاوڕێیان کەی تر ئەگەر گیان کاک عادل. مامۆستا بەڕای منیش ئەکرێت بەهۆی ئەو پەیوەندی سۆزداریە کە هەیەتی تووشی جۆرێک لە دڵەڕاوکێ بووبیت بۆ نمونە لەرزین بۆ نمونە لەرزین ئارەقکردنەوە ئەوانە هۆکاری با بڵێن ئەوەی دڵەڕاوکێ هەیە عادەتەن ئەو نیشانانەی هەن. ئەکرێت لەو لایەنەشەوە باسی ئەوە بکەین کە ئەکرێت دڵەڕاوکێ هەبێ بەهۆی ئەو نیشانانەوە. با من یەک پرسیار بکەم لە ئێوە هاوڕێیان، پێتان وایە دەکرێت نیشانەی چەند نەخۆشییەک بەیەکەوە کۆببنەوە ببنە symptom ێکی گەورە یان نیشانەیەکی گەورە بۆ نەخۆشییەکی دیار؟ بەڵێ بەڕای ڕوون بوو ڕوون بوو قسەکەم واتە symptom ی چەند نەخۆشییەک نیشانە بۆ نەخۆشی تر. تەمام زۆر تەواوە ئەمە زۆر زۆر گرینگە لەبەرئەوەی قسەی زۆربەتان یانی ئاماژە بوو بۆی بە پێی نیشانەکان بێ ئەم کەسە ئەوەی هەیە ئەوەی هەیە بەڵام دەکرێت هەموو ئەوانە نیشانە بن بۆ شتێکی گەورەتر بۆ نەخۆشیەکی دیاریکراو کە لە سایکۆلۆژیدا نەخۆشیەکی باو و دیارە هەرچەندە بەداخەوە بەڕاستی لە کۆمەڵگای ئێمەدا گرنگیەکی ئەوتۆی پێ نادرێ بەو نەخۆشیە. خاتوو فرمێسک بوو هەڵە نەبووم زۆر زۆر لێی نزیک پێم وابێ خاتوو فرمێسک بوو یان خاتوو لانە بوو زۆر زۆر نزیک بوو لێی بەڵام وەک ئەوەی دەڵێ زاراوە ڕۆژانەیەکەی خۆمانی بەکارهێنا بابەتی دڵشکان زۆر باشە ئەگەر کەسێکی تر سەرنجێکی هەبێت پێم خۆش دەبێت کە گوێم لێبێت ئەگەر نا بەیەکەوە هەوڵ بدەین بزانین بۆ ئەوەی ئێمە گیان ئەگە کۆتا سەرنجی خۆم بڵم پێش ئەوەی فەرموو کەسێکم لەوە زیاتر و ئەکرێ ئەو کچە تووشی attachment issues بووبێت واتە لە پەیوەندیکی تر کە لە ڕابردووە هەیبە تووشی هەنێک حاڵەت و بارودۆخ بووبێتەوە کە ئێستا وەکو تراومایەکی لێ هاتبێت ببێتەوە ئەوەی کە ئەم کچە ئێستا تووشی حاڵەتی attachment issues بووبێتەوانێ لەم پەیوەندی سۆزداری کە ئێستا هەیە. زۆر ڕاستە. کەس سەرنجێکی تری هەیە هاوڕێیان؟ دەست چاو خۆش بێ خاتوو فرمێسک. کەس سەرنجێکی تر؟ بەڵێ بەڕای منیش ئەگەر خاتوو خەندە قسە بکات، خاتوو خەندە قسەی نەکردو ئەو قسە بکات. نیشانەکانی زۆربەی بە panic attack ی دەچی panic attack ی زیاتر کە دڵەڕاوکێکی زۆری هەبوو وای لێ دەکە panic attack دروست بی هەست دەکەم هەستی abandoning یشی هەیە کاتێک وا دەزانی کەسێک وازی لێ دەهێنی چکە ترسی لە تەنهایی هەیە. گومانی هەیە متمانی بە کەس نییە لەوانەیە لە عایلەکەی کەسێک پێشتر پێی گوتبی مەسەلەن دەرت دەکەین یان بەجێ دەهێلین ئەتوو منداڵی منی لەوانەیە ئەو قسانی پێ گوتبی وای لە هاتبی متمانی بە کەسی بەرامبەری نەبی. دەستەکانت خۆش بێت زۆر تەواوە. کێ بوو دوای لەگەڵ خاتوو خەندە دەیویست قسە بکات؟ دەست خۆش بێ خاتوو خەندە تێبینیەکەت زۆر باش بوو. زۆر سوپاس. شانی بێ. ئەمن بووم دەلێم لەبەر چ گۆتم لە نزیکە لە حاڵەتی دڵشکان چونکە کە یعنی کەسەکە هەموو ئەو شتانەی بەسەر دێ لەبەر کە با بڵێین ئەتۆ شتێک بەکار دێنی بەردەوامی لە بەکارهێنانی هەتا مادە هۆشبەرەکانیش کە بەکار دێنی بەردەوام ئەو هۆرمۆنانە دەردەدرێ بەس کە ئەو هۆرمۆنانە ڕاوەستا لە دەردان کە ئەتو ئاڵوودەی بووی لەگەڵ ئەو شتەی ئەو حاڵەتانە ڕوودەدا جا تەمام هاوڕێیان بە ئەمن و ئەوانە شتێکە باش بە ئەمن بە ئەمن یەک تێبینی ترتان بۆ باش با کێ ویستی قسە بکا با قسە بکا جا من یەک تێبینی ترتان بۆ زیاد دەکەم بۆی بەرچاوتان ڕوونتر بێت. ئۆزان کاک عەلی بوو فەرموو کاک عەلی. وەڵای مامۆستا من دوو ئەکرێت panic panic بێ لەبەر دوو شت لەبەرەوەی panic زیاتر لە مێدا هەیە لێرەش با بڵێن نەخۆشەکەمان ئەوەی کە تووشەوە بات مایە و زائیدەن panic زیاتر ئەوە لێکەوتە جەستەیەکانی هەیە واتە کاریگەری لەسەر جەستە دروستەکات وەکو ئارەقکردنەوە ئەوانە تامان دڵەڕاوکێکی توند و ترسێکی زۆری هەبێ ئاوای لێ دێت ئەکرێت بەڵێ ڕاست بێ panic بێ. تەمام زۆر باشە هاوڕێیان عەفوان گوێتان لێمە ببورە مامۆستا. فەرموو فەرموو خاتوون گوێم لێتە ڕاستەکەی تۆ کە منیش بیرم لێ کردەوە هەستم کرد کە هەر panic بێت چکە لەوانەیە بە شێوازێکی کاتی توش ببێت و لەوانەیە چەند جارێکیش بێت بۆیە منیش زیاتر بەلای panic ا ڕۆشتم. تەمام زۆر باشە دەست خۆش بێت زۆر باشە هاوڕیان یەک شت زۆر زۆر گرنگە ئێمە فەرموو سەدا خاتوون. هەرچەندە پێویستمان بە زانیاری زیاتر هەیە بەڵام لەوانەیە هیستریا بێ ئەم پێم وایە چونکە باری دەرونیەکەی کاریگەری کردیتە سەر جەستەی یعنی لەوانەیە خۆشەویستەکە ئیهمالی بکە یان گرنگی پێ نەدا لەوەی سەرنجی زیاتر ڕابکێشی ئەو باری ئەو نیشانانە پەیوەندی بە هیستریایەکەوە هەبی. زۆر باشە کەواتە ئێمە هەموومان دەزانین دەکرێت هیستریا دەرەنجامی شۆکێک بێ یان تراومایەک بێ کە بەر تاکێک کەوتووە کەواتە لێرەدا هەموو ئەو نیشانانەش ئەگەری هەیە شۆکێک بەر تاکەکە کەوتبێ و تووشی ئەم بارودۆخە جەستەیە بووبێ. زۆر باشە هاوڕێیان کەسێک تر ئەگەر بیەوێ قسەی بکات نا من یەک دوو تێبینی دەڵێم بۆی بەرچاوتان ڕوونتر بێت. ئەمیش سەرەتا کە نیشانەکانم خوێندەوە هەستم کرد کە panic بێت بەڵام هەندێک نیشانەی دیکەی هەیە کە نیشانەی panic نین یعنی ئەو پرسیارەشم لۆ دروست بوو یعنی دەکرێ ئەو کەسە دوو نەخۆشی دەروونی هەبی لە هەمان کاتدا؟ من خۆم ئەم پرسیارەم کرد لە ئێوە گوتم دەکرێت نیشانەی چەند نەخۆشیەک بەیەکەوە کۆ ببنەوە بەو مانای دروستە گوتمان دەکرێت چەند نیشانەیەک کۆ ببنەوە کە چەند لە چەند نەخۆشیەکدا هەیە دەکرێت بڵێین کەسەکە وەکو option لە بەردەستمانە بڵێین هەموو ئەو نەخۆشیانەی هەیە بەڵام هەموو ئەمانە ئاماژە بن بۆ شتێکی گەورەتر ڕێک وایە بەتەکید ئێستا ڕوونتری دەکەینەوە ئەمە خاتوو شەیما پێم وابێ ویستی قسە بکا فەرموو. بەڵێ مامۆستا وەکو ئەو نیشانانەی کە لێرە هەیە بۆ نمونە هەناسە وەکو نووسراوە هەناسە تەنگی و هەستکردن بە خنکان و لەرزین و ئازاری سنگ ئەوانە نیشانەکانی panic ن و هەروەها کە دڵێ ترسێکی زۆر لە تەنهایی ئەوەش یانی کە پێم وایە کە نەخۆشی دڵەڕاوکێ لە جۆری دابڕان چونکە گەر زانی وەکو دەزانی نەخۆشی دڵەڕاوکێی جۆری دابڕان یانی کەسەکە خو دەگری بە کەسێک لەوانەیە و سارین خان لە خۆشەویستەکەی دابڕابی یان ترسی هەبی لە لەدەستدانی و چەند زۆرێکی دیکەش لێرە کۆبوویتەوە و ئەو چی پێ دەڵێن ئەوەی دروست کردبی کە بۆ نمونە گومانکردن یان نەبوونی متمانە بە کەسانی تر لێرەدا پێم وابێ لە دوو زیاترە یانی لە دوو نەخۆشی زیاترە panic و ئەوەی کە فرمێسک لە سەرەتا باسی کرد هەروەها بەڕای من نەخۆشی دڵەڕاوکێی زۆری دابڕانیشی لەگەڵە. زۆر باشە دەستەکانت خۆش بێت کێی تر هاوڕێیان تێبینیەکی هەیە؟ سلام مامۆستا. سلام خانم شەو باش فەرموو. بە بڕوای من حاڵەتەکەی ئەو پارانۆیە یان عەفو شۆکی دەروونی تراوما بەهۆی ئەوەی کە ئەو کەسە ئەنها چۆن بڵێی ڕاپەڕین لە خەو بێخەوی. ئارەقکردن، گومانکردن لە کەسانی تر، حەزکردن بە تەنیایی، هەموو ئەوانە ناگەڕێتەوە بۆ حاڵەتی شۆکی دەروونی، یان ئەو کەسە چۆن بڵێی شتێکی بەسەر هاتووی تر سیقە بە کەسانی دەوروبەر نەکات. با من یەک تێبینیتان دەمێ هاوڕێیان. لەناو ئێمەدا بەڕاستی وا باوە بۆ نەدەڵێین کەسەکە شۆک بووە، ئێمە شۆک وەکو نەخۆشی وەردەگرین. لە ڕاستیدا خۆی شۆک نەخۆشی نییە، بەڵکو هەموو بارودۆخێک کە گاردانەوەی هەیە لەسەر دەروونی مرۆڤ شۆکێکە بەر مرۆڤ دەکەوێت، واتە شۆک نیشانەیەکە لە نیشانەکانی نەخۆشی نەک خۆی نەخۆشیەکی تایبەت بێ، واتە بەو مانایەی کاتێک تاکێک بارودۆخی دەروونی تێک دەچێت ئەمە بەدەر لە هەموو نیشانەکان یەکەم شت کە لەبەرچاومان دەبێت ئەم کەسە شۆکێکی بەرکەوتووە، واتا شتێک ڕوویداوە بۆ ئەم کەسە بووەتە شۆکێک، یانی ئەمە نیشانەیەکی حەتمیە لە هەموو بارودۆخەکاندا، یانی بارودۆخێک ڕوویداوە لە بوارە دەروونیەکەی ئەم ئینسانەدا ئەم ڕووداوە قبوڵ نییە، واتا شۆکێک هەیە، کەواتە شۆک نەخۆشی نییە خۆی نیشانەیەکی تێکچوونی بارودۆخی دەروونیە هاوڕێیان کە دەکرێت لە هەموو disorder ەکاندا هەبێت بەبێ جیاوازی. واتە شۆک بارودۆخێکە ڕوویداوە بۆ کەسێک کە پێی قبوڵ ناکرێت، پێی هەزم ناکرێت لە بواری دەروونیدا. ئەمە بۆ بەرچاوڕوونی ئێوە. ببورە ڕامگرتی خاتوون، دەتوانی قسەکانت تەواو بکەیت. نا نا ئاساییە سوپاس و پێشم وایە لێرە خۆشەویستەکەی پەیوەندیەکی وای نەبێ یانی ئەکرێ ئەو کەسە تووشی حاڵەتێک ببێ خۆشەویستەکەی پەیوەندی پێوە نەبێت. بەڕای من نازانم ناکرێ ئێمە زۆر جەخت لەسەر ئەو خاڵە بکەینەوە. بەس ئەگەر یەک تۆز وردتر بین لە تێبینیەکانا نووسراوە ماوەی مانگێکە وای لێ هاتووە واتە لە پێشووترا دروستە. ئەو حاڵەتەی نەبووە کەواتە لە ماوەی ئەو کەواتە ئێمە مانگەوە دووچاری ئێمە ڕووداوی بووە. ئێمە بە مەبەست کاتەکەمان دیاری کردووە هاوڕێیان خۆتان دەزانن بەڵێ. ئێمە چەند ستانداردێکمان هەیە بۆ تەشخیص بۆ نە APA مان هەیە DSM مان هەیە کە لە دوو باشترینەکانن ئەمانە لەسەر کات تەشخیص دەکرێن بە نمونە وەکو دوێنێ شەو بوو تەسەوەر کەم وتم ئەو نیشانانەی کە لە خەمۆکی هەمانە، هەمان ئەو نیشانانە دەکرێت بگوازرێتەوە بۆ نمونە بۆ bipolar، ئەوەی کە تەشخیسەکە دەگۆڕێت تەنها کاتەکەیەتی، واتە دەوەستێتە سەر کات، بۆیە ئێمە بە تەحدیدی کاتەکەمان دیاری کردوە ئەم کەسە ئەو ماوەیە توشی ئەم بارودۆخە بوو، واتە بەبێ مەبەست نیە کە کاتەکەمان داناوە دەڵێین مانگێک، یانی بۆی زۆر زۆر ورد بینەوە ڕێک وەکو دەڵێن پەنجە بخەینە سەر برینەکە بڵێین ئەمە نەخۆشی ئەم گرفتی ئەم کەسەیە، واتە بە مەبەست ئێمە کاتەکەمان داناوە بێ هیچ گومانێک. مامۆستا ئەگەر تەماشای نیشانەکانی panic بکەین لەگەڵ ئەو نیشانانەی کە ئەو نەخۆشە هەیتی ئەتوانی ئێستا خاڵەکان دەستنیشان بکەین بۆ نمونە ئەو شخصە کە تووشی بووە یەکەمیان تەمەنەکەی هەمان ئەو تەمەنەیە کە ئەوانەی تووشی panic ە بن عادەتەن ئەوانەی تووشی panic ە بن ئەڵێ لە نێوان 20 بۆ 24 ساڵی لەو دەوروبەرە تووشە بن باشە و زیاتر لە مێش ڕوو ئەدات ئەوە دوو حاڵەت دەتوانین دوو شت تێدا دەستنیشان بکەین هەروەها هەناسەتەنگی لەرزین ئازاری سینگ ئەوەی ترسێکی زۆری هەیە لە تەنهایی و لە هەمان کاتە حەزیش دەک حەز بە تەنهاییش دەکا ئارەقکردنەوە ئەوانە هەمویان نیشانەی کەسێکن کە panic ی هەیە تەنها دوو نیشانەی تێدا نین ئەویش بێخەویە نازانم ئەوەیە من دیقەتم نەدایە کە هەبی بێخەوی لەگەڵ گومانکردن ئەو دوانم لە panic نەدیتین ئەگەر نە ئەوانی عادەتەن زۆربیان لە panic ەن. باش با من ئەگەر کەسی کە سەرنجێکی نەبێ یەک تێبینیکەتان بۆ زیاد کەم بۆی بەرچاوتان زۆر ڕوون بێت هاوڕێیان کە سەرنجێکی هەیە ئەگەر نا بۆ یەک تێبینیتان بۆ زیاد کەم. جار بە جار panic وا دەکا کەسەکە نەنویتن چکە وا دەکا لە خەونی بێتەوە ئەو شتانەی کە ڕوویدایە لەو حاڵەتەی لەو ژینگەی کە شتەکی بەسەر هاتیە وا دەکا کەسەکە نەنوی لە ترسان نەنویتن لێ کەم خەوی هەیە و خەوی نییە. لە ڕاستیدا یەکێک لە نیشانە زۆر دیارەکانی panic ترسە لە خەو هاوڕێیان چونکە زۆرترین ئەو بارودۆخەی کە بۆی بۆتە ئەم ترسە لە خەودا دووبارە دەبێتەوە، دەکرێ لە وێنەی خەیاڵی بێ یان لە وێنەی شتی نامۆ ئەو بابەتانە بێت، ئەمە نیشانێکی زۆر زۆر دیاری panic ە بێ خەوی هاوڕێیان بەرچاوتان زۆر زۆر ڕوون بێ هاوڕێیان من تەبەن لە سەرەتاوە دەمتوانی تێبینیەکە دانێم بۆی ڕێک بەرچاوتان ڕوون بێ هاوڕێیان بەڵام ئێمە لە کاری case دا دەبێت هەمیشە زیاتر لە بژاردەیەک لە بەردەمی خۆمان دابنێین، نابێت ڕاستەوخۆ کە هەندێک نیشانەمان بینی خێرا بڕیار بدەین، دەبێت ئێمە زیاتر لە بژاردەیەک بخەینە بەردەمی خۆمان، بەپێی یەکێک لە ئێوە وتی ئێمە پێویستمان بە دڵنیایی زیاتر هەیە، بە سەرنجی زیاتر هەیە، کەواتە با وای دابنێین ئێمە بەو نیشانانە کە پێمان وترا. چەند option ێکمان داناوە لەبەردەمی خۆمان بە نەپەنی، پارانۆیی، ئەوەی ئەو خاتوونە پێی وت دڵشکان، هەموو ئەوانەمان دانا، بەڵام ئێمە هێشتا پێویستمان بە دڵنیایی زیاترە، بۆیە ئێمە وا دادەنێین بۆ نە گفتوگۆ دەکەین لەگەڵ کەسەکە. باشە هەندێ پرسیاری تایبەتی خۆمان لێ دەکەین بە نمونە لەو پرسیارانەی کە ئێمە لە شەوانی ڕابردوو خستمانە ڕوو لە مەسەلەی هەڵسەنگاندنەکە، بۆ نە ئێمە لە سادەترین شتدا دەتوانین لە کەسەکە بپرسین ئایا ئەو پەیوەندیە سۆزداریەی تۆ بەردەوامە یان کۆتایی هاتووە؟ با وا دابنێین کەسەکە دەڵێت کۆتایی هاتووە. باشە هاوڕێیان ببورن کیبۆردەکەی ئینگلیزیە کۆتایی هاتووە. واتا پەیوەندیەکەی کۆتایی هاتووە. باشە هاوڕێیان ئەمە چ بەرچاو ڕوونیەک دەدا بە ئێمە ئەم کەسە کە پەیوەندیەکەی کۆتایی پێ هاتووە هیچ لە بارودۆخەکە دەگۆڕێ لەلای ئێوە هاوڕێیان؟ واتا کە بمبورن کە یەک ڕوونکردنەوە بدەم داوای لێبوردن دەکەم واتا کە ئێمە بارودۆخەکە ئێستا ئاوا لێ بکەین کەسێک لە پەیوەندێکی خۆشەویستیدا بووە دواتر پەیوەندەکەی کۆتایی هاتووە و دوای ئەوەی کە پەیوەندەکەی کۆتایی هاتووە کەسەکە تووشی ئەم بارودۆخە هاتووە تووش ئەم نیشانانەی لێ دەرکەوتووە ئەمە هیچ لە لای ئێوە دەگۆڕێت تێبینیتان سەبارەت بە نەخۆشیەکە؟ بەڵێ بە تەئکید لەبەرئەوەی ئێستا توانین هۆکارێک دیاری بکەین بۆ نەخۆشیەکە. تەمام کەواتە هاوڕێیان ئەوەی زۆر زۆر گرنگە من لێرە ئەوەم دانەنابوو بە تێبینی تەنها بە مەبەستی ئەوەی ئێمە کاتێک کردەیەک لەبەردەمان هەبێت چونکە بەپێی ئەو نیشانانەی کە ئێمە داماننابوو وەکو زۆرینەی وتان ئەم کەسە panic ی هەیە یانی قەتعی بەپێی نیشانەکان ئەم کەسە تووشی بارودۆخێک بووە کە لە دەروونزانیدا پێی دەوترێت panic بەڵام سەیرکەن یانی بە یەک وشە یان بە یەک دێر هاوڕێیان هەمووتان گومانم نییە وەکو من و بگرە باشتریش دەزانن یانی یەکێک لە گرفتیکانی تەشخیسکردن لە دەروونزانیدا لە نەخۆشیە دەروونیەکاندا بەڕاستی مەسەلەی نیشانەکانە بۆیە ناکرێت بە هیچ جۆرێک هیچ شتێک لەبەر چاو نەگیرێت دەکرێت تۆ بچووکترین بۆ گەورەترین خاڵ لەبەر چاو بگری لەبەرەوەی دەکرێت یەک خاڵ جۆری نەخۆشیەکە بگۆڕێت یانی تەنها ئێستا بەوەندەی کە ئێمە گوتمان ئەم کەسە پەیوەندیەکەی کۆتایی هاتووە کەواتە ئەم کەسە لە قاڵبی panic دەچێتە دەر گرفتێکی تری هەیە واتە ئێمە دەبێت بژاردەی panic لابەین لە بەردەمی خۆمان گەڕێین بۆ گرفتێکی تر واتە ئێمە چەندە لە هەڵسەنگاندندا قوڵ بین و سەرنج بدەین ئێمە شتی زیاترمان دەست دەکەوێت دەستکەوتنی شتی زیاتر واتە گەیشتن بە دەرەنجامی باشتر و تەشخیسێکی باشتر هاوڕێیان ئەگەر هەر یەکێک لە ئێوە پێم بڵێ دوای ئەوەی کە ئێمە بە نمونە ئەو تێبینیەمان زیاد کرد کەسەکە پەیوەندەکەی کۆتایی هاتووە یعنی چۆن بیرکردنەوەتان گۆڕا سەبارەت بە کێشەی ئەو کەسەی؟ بە بڕوای من سەرەتا شۆکی دەروونی بوو بەس لە ئێستایا وەک ئەو ئینجا کە پەیوەندەکە کۆتایی هات و ئەکرێ بڵێن خەمۆکیە وەک ئەوی کە هەناسە تەنگی دوای ئەوی کە لە کەسەکە جیابۆتەوە و لەرزین ئازاری سنگ ئەسڵەن ڕەنگە ئازاریشی هەیە بەڵام خۆی وا هەستکا کە ئازاری هەیە زۆر ڕاستە بە تەئکید. یاخود بێخەوی و ڕاچڵەکین لە خەو هەموو ئەوانە ڕووەدا لە حاڵەتی خەمۆکیە هەموو نیشانەکانی تریش. زۆر باشە دەستەکانت خۆش بێت کەواتە دەکرێت ئێستا کێشەی ئەم کەسە خەمۆکی بێت. ئەمن دووبارەش هەر دەڵێم دڵەڕاوکێ هەیە لەبەرئەوەی تەمشا بکەین ئافرەتی دووگیان لە مانگەکانی ئاخیری هیچ موشکیلەکی نیە موشکلەکەی هەیە جەستەی بەس لەناکاو توشی بێ خەوی و خەو زڕان و خەوی ناخۆش و ئەو شتان دەبینی تەنها لەبەرئەوەی دڵەڕاوکێ هەیە ترسی هەیە لە لەدایک بوون و ژان و. نازانم ئەو شتانە چییە ئەوە نیشانەکانی دڵەڕاوکێیە. دڵەڕاوکێ بارودۆخێکە نازانم هیوادارم زانیاریتان لەسەری هەبێت دڵەڕاوکێ شتێکە بەلای فرۆید یۆنگ هەموو ئەوانەی کە جەماعەتی دامەزرێنەری دەروونشیکاری دڵەڕاوکێ شتێکە لەگەڵ لەدایکبوونی ئێمە لەدایک دەبێت واتا مرۆڤ هەمیشە هەڵگری جۆرێک لە دڵەڕاوکێیە بەو مانای ئەمەی کە وتم بە چەند خولەکێک باسی دەکەین با لەوە تێپەڕین لە کەیسەکە ئەو بەرچاو ڕوونیە بدەم بە ئێوە. دڵەڕاوکێ دەرەنجامی conflict ە، ململانێیە لە لای مرۆڤ، واتا ململانێیەک هەیە مرۆڤ بەهۆیەوە تووشی دڵەڕاوکێ دەبێت. فرۆید، یۆنگ و ئادلەر پێیان وایە مرۆڤ بەر لەوەی لەدایک ببێت هیچ conflict ێکی نییە، لە شوێنێکی ئارامە کە مەبەستی پێ ناوسکی دایکە، بەبێ هیچ هەوڵدانێک، بەبێ هیچ ململانێیەک هەموو پێداویستییەکانی دابین دەکرێت. Okay؟ واتا هیچ ململانێیەکی نییە، بەبێ داواکردن، بەبێ گریان، بەبێ هاوار، هەموو پێویستیەکانی وەک خۆی لە ڕێگەی جەستەی دایکەوە پێی دەگات. فرۆید پێمان دەڵێت لە دایکبوون یەکەم شۆکە بەر مرۆڤ دەکەوێت، بۆچی؟ لەبەرئەوەی ئێمە دێینە ناو جیهانێک دەست دەکەین بە ململانێ و ململانێ چی بۆ ئێمە دێنێت؟ دڵەڕاوکێمان بۆ دێنێت و پێمان دەڵێ ئێمە لەو دەرەنجامەدا تووشی سێ جۆر لە دڵەڕاوکێ دەبین، دڵەڕاوکێیەکی واقعی، دڵەڕاوکێیەکی بنەڕەتی و دڵەڕاوکێیەکی ئاکاری. دڵەڕاوکێ واقعیەکە ڕوونە بە لای هەموومانەوە، هەموومان نیگەرانیمان هەیە، ترسمان هەیە، دڵەڕاوکێمان هەیە سەبارەت بە شتانێک کە دەکرێت لە هەر لەعزەیەکدا گرفت بۆ ئێمە دروست کەن، بە نموونە ترس لە ڕووداوی هاتوچۆ، ئەمە دڵەڕاوکێیەکی واقعیە، دەکرێت لە هەر لەعزەیەکدا ئێمە لە ناو ئۆتۆمبیلێکداین تووشی ڕووداوێکی هاتوچۆ بین، بۆیە دڵەڕاوکێیەکی زۆر زۆر واقعیە کە لەو بارودۆخە هەمان بێت. دڵەڕاوکێیەکمان هەیە ململانێ لە نێوان پێکهێنەرەکانی کەسێتی بەلای فرۆیدەوە، بەنە لە نێوان ئید و من کە هەریەکەیان دەیانهەوێت خۆی بسەپێنێت، کە پێی دەگوترێت دڵەڕاوکێیەکی بنەڕەتی، و دڵەڕاوکێیەکمان هەیە ململانێیە لە نێوان ئید و سۆپەر ئیگۆ کە پێی دەوترێت دڵەڕاوکێی ئاکاری. واتا مرۆڤ لە باشترین بارودۆخدا، ئێمە مرۆڤێکی neurosis ین، واتا چەپێنەرین، یانی لە باشترین بارودۆخدا کە هیچ گرفتێکمان نەبێت، ئەوەی کە گرنگە ئێمە هەموومان دڵەڕاوکێمان هەیە، بەڵام چەندە هەمانە، بەو مانای چەندە کاریگەری لەسەر ژیانمان هەیە. بۆیە هاوڕێیان دڵەڕاوکێ بەڕاستی لەناو کلتوری ئێمەدا کە مەسەلەی دەروونزانی بە گشتی خەریکە دەبێتە بابەتێکی دیار و گرنگی پێدراو، پێویستە بزانین ئەمە مانا سەرەکیەکەی دڵەڕاوکێیە. لەم لەم پرۆسێسەدا دڵەڕاوکێ دروست دەبێت. ئەگەر نا ئەوانی تر ڕوو دەدەن، دەکرێت ترسێکی ئاسایی ڕۆژانە بن بە نموونە، مەرج نییە نیشانە و سەمتۆمی گەورە بن و ئێمە بیگێڕینەوە بۆ نەخۆشییەک. دڵەڕاوکێیەکی واقعی هەموومان دەبێ هەمان بێت. ئەوەی کە گرنگە ئێمە لە دڵەڕاوکێ بنەڕەتییەکە و لە دڵەڕاوکێ ئاکارییەکە چۆن بتوانین چەندێتییەکی زۆر کەم لە شۆکمان بەربکەوێت، یانی چۆن گرینگ نییە بەڵکو چەندێتییەکەی، بڕەکەی گرینگە کە نەیەڵین ڕێژەیەکی بەرز بێت و کاریگەرییەکی تەواو لەسەر ژیانمان بکات. ئەمە سەبارەت بە دڵەڕاوکێ هاوڕێیان کە شتێکی حەتمییە لە ژیانی هەمووماندا هەیە، یانی لە باشترین بارودۆخدا ئێمە دڵەڕاوکێمان هەیە هیچ گومانی تێدا نییە، بۆیە زۆرکات دڵەڕاوکێ وەکو نەخۆشیەک هەژمار ناکرێت هاوڕێیان بۆ زانیاری ئێوە دەتوانن بگەڕنەوە بۆ دواین ستانداردی DSM بە هیچ جۆرێک دڵەڕاوکێ یانی ئەم دڵەڕاوکێی کە فرۆید و یۆنگ و ئادلەر بۆمان تەشخیس دەکات بە نەخۆشی هەژمار ناکرێت لە بارە واقعییەکەیدا، بەڵام لە بارە ئاکاری و بنەڕەتییەکەیدا کاتێک کە چەندێتییەکەی بەرز دەبێتەوە، ئەم کاتە وەکو نیشانەیەکی نەخۆشی مامەڵەی لەگەڵ دەکرێت نەک خۆی نەخۆشییەک بێت، بەڵکو وەکو نیشانەیەکی نەخۆشی کاری لەسەر دەکرێت. باشە هاوڕێیان ئەمە بۆ بەرچاو ڕوونی ئێوە سەبارەت بە دڵەڕاوکێ. کەواتە دوو option ی تر ئەتوانین بێڵینەوانێ. بۆ نمونە ئێمە کرێ بڵین پارانۆیای کاتی هەیە لەبەرەوەی تراومای بۆ دروست بووە تراوما شۆر نییە تۆ هەر لە مناڵیەوە دووچاری بیتەوە تراوما یعنی ئەکرێ لە هەر تەمەنێکا تووشی بیتەوە بۆ هەر حاڵەتێک کە canon event ێکی پێ ئەوترێ و لە هەمان کاتا لەبەر ئەوەی دژ بەیەکێکی دەرونی ئەگەر تێبینێکی هەیە کاتێک کە ئەڵە ترسێکی زۆری لە تەنایی و حەزکردنیشی بە تەناییە ئەکرێ bipolar یش وەکو option دیاری بکرێ بۆ ئێرە. زۆر باشە با من یەک پرسیار بکەم لە تۆ خاتوو فرمێسک، تراوما بەو مانایەی وەکو نیشانەیەک لە نیشانەکانی نەخۆشی یان خۆی بەڵێ بەڵێ نا نەخۆشیەک نا بێ وەکو ئەو کەسە؟ نەخۆشی نا وەکو نیشانە وەکو باش نیشانە. ئەگە ئێمە ئەگە ئێمە تراوما بگەڕێتەوە بکەن تراوما باوترین نیشانەی چ نەخۆشیەکە؟ نەخۆشیەکمان هەیە لە دەروونزانیدا لە دەروونشیکاریدا کە تراوما تێیدا ڕۆڵی زۆر زۆر گەورەی هەیە یعنی ڕۆڵی یەکلاکەرەوەی هەیە کەسەکە بە تراومایەک ڕاستەوخۆ هەموو ئەو نیشانانەی لێ دەردەکەوێت ئەگەر زانیاریتان هەبێت واتە ئێمە نەخۆشیەکمان هەیە تەنها بە تراومایەک بە ڕووداوێکی ناخەژێن دەکرێت ئەم نەخۆشیە دروست ببێت هەموو نیشانەکانیشی بەدوادا دێن. پێم وابێ شۆکی دەروونیە. ببورن یەکتان ئەگەر باش دەبێت خاتوو فرمێسک یان خاتوونەکەی کە خاتوو دوعا بەیانەوەی تر یەکتان قسە بکەن. PTSD نییە وەزانم ئەو کورتکراوەکەیەتی. Post Post Traumatic Stress Disorder واتە کورتکراوەکەی PTSD واتە فشاری پاش زەبری دەروونی ئەمە ئەم نەخۆشیە هاوڕێیان کە تراوما ڕۆڵی یەکلاکەرەوەی تێدا دەبینێت باشە یانی. تراوماکە ڕوودەدا، شۆکێک ڕوودەدا بۆ تاکەکە، بەدوایدا هەموو نیشانەکان دەردەکەون. باشە هاوڕێیان؟ کەواتە پێم وابێ ئێستا بارودۆخەکە ڕوون بوو لەبەر چاوی هەموومان، هەموو ئەو نیشانانەی هەیە لە لای ئەم کەسە نیشانەی PTSD یە، واتە Post Traumatic Stress Disorder، فشاری پاش زەبری دەروونی، کەسەکە لە هەنگاوی یەکەمدا بەر لەو ڕووداوە زۆر زۆر نۆرماڵ بووە، هیچ کێشە و گیروگرفتی نییە، بەڵام کاتێک شۆکێک ڕوودەدات لە ماوەی مانگێکدا مرۆڤەکە هەموو ئەم نیشانانەی لێ دەردەکەوێت. دروستە هاوڕێیان؟ کەواتە هاوڕێیان ئەوەی زۆر زۆر گرنگە بۆ ئێمە ئێمە لێرەدا تکا هیوادارم هیچ کات وا بیر نەکەنەوە من هەمان خۆم وەکو بەڕێزتان لەو ئاستە دەبینم دانانی کەیسەکە بە هیچ جۆرێک بۆ خوانەخواستە تاقیکردنەوەی ئاستی هیچ یەکێک لە ئێوە نیە تەنها مەبەستی من ئەوەیە چۆن ئێمە دەکرێ هەنگاو بە هەنگاو وەکو دەڵێن step by step ئێمە بگەین بە گرفتە سەرەکیەکە مان لە هەنگاوی یەکەمدا ئێمە زۆرترین option، زۆرترین بژاردە لەبەرچاوی خۆمان دادەنێین، دواتر یەک یەک بژاردەکان تاقی دەکەینەوە بزانین ئایا ئەوەی کە ئێمە دەمانهەوێت یان ئەو نیشانانەی کە بەپێی ستانداردەکان یان بەپێی ئەزموونی خۆمان کارمان لەگەڵ کردوون ئایا ئەم نیشانانە بەسەر ئەم کەسەدا جێبەجێ دەبێت حەتمەن بە لەبەرچاوگرتنی ماوەی تووشبوونی کەسەکە بە نەخۆشیەکە. بێگومان لەم ڕێگەیەوە هاوڕێیان ئێمە دەگەین بە زۆرترین ڕاستی سەبارەت بە کەیسەکە. وەکو ئەوەی سەرەتا ئەم خاتوونە وتی، چەندە ئێمە لەو ماوەدا contact و لینکمان لەگەڵ کەسەکە بەهێز بێت، قسە بکەین، سەرنج و تێبینی بدەین، بێگومان شتی زیاترمان دەست دەکەوێت. یانی هەر بە نموونەوەی کە ئێمە ئەوەی کە پەیوەندیەکەی کۆتایی هاتووە سەرەتا دامان نەنابوو وەکو تێبینی، دواتر بۆ نەکە گفتوگۆمان کرد لەگەڵ کەسەکە پێی وتین کە ئەم پەیوەندە کۆتایی هاتووە لە دوای ئەوەوە ئەم نیشانەی لێ دەرکەوتووە کەواتە بەرە بەرە ئێمە تاوەکو ڕۆینە پێشەوە یانی چۆن وایە تۆ کەمێک چاوت داخە ڕێ بکە زەحمەتە بەرە بەرە بەرچاوت ڕوون دەبێت ڕێکردن بۆ تۆ ئاسانترە بە هەمان شێوە لە کاری کەیسیشدا ئاوایە هاوڕێیان تاوەکو بەرچاوی تۆ ڕوون بێت بۆ گرفتی سەرەکی کەسەکە بەرچاوی تۆ ڕوونترە بۆ چارەسەرکردنی هێشتا یەک شت ماوە هاوڕێیان کە پێویستی لە مەسەلەی چارەسەرکردندا کە ئێستا حەتمەن بەیەکەوە بە گفتوگۆکردن دێینە سەری. کاتێک ئێمە نەخۆشیەکەمان تەشخیس کرد دەبێ بگەڕێین هەندێکیان هەندێک نیشانە هەیە پێی دەڵێن major symptoms یان نیشانە گەورە و دیارەکان یانی بۆنە هەر وەکو ئەوەی لە سەرەتادا ئێمە بەشێک لە ئێوە کوتان ئەم کەسە بە پێی نیشانە دیار و بەرچاوەکان ئەم کەسە panic ی هەیە، یەکێک بۆ نە وتی دڵەڕاوکێی هەیە، یەکێ وتی پارانۆی هەیە، چونکە بۆچی ئەوەمان وت؟ لەبەرئەوەی نیشانەکان زۆر دیار و بەرچاون، بەڵام هەندێ نیشانە هەیە sign ی زۆر بچووکن، یانی دەکرێت هێشتا کەسەکە بارودۆخێکی تر هاوپێچی بارودۆخە بنەڕەتیەکەی بێت، واتا سەر ڕای ئێوە بۆنە کە ئێمە زانیمان ئەم کەسە تووشی PTSD بووە، تووشی فشاری پاش زەبری دەروونی بووە، هێشتا کە ئێمە ئەوەشمان چارەسەر کرد، هێشتا دۆخێکی تر دەمێنێ لەم کەسەدا کە پێویستی بە چارەسەرتر هەیە، لەبەرئەوەی لێکەوتەی وردی دەمێنن. کەواتە ئەگەر بتوانن کۆمەکم بکەن، پێتان وایە سەرباری ئەوەی ئەم کەسە، یانی بۆی بەرچاومان زۆر ڕوون بێ بە ڕوونی بیڵێین، ئەم کەسە لە پرۆسەیەکی بە عەشق بووندا بووە. باشە عەشقەکە کۆتایی هاتووە، ئایا سەرباری ئەم شۆکەی بەری کەوتووە، ئەم کەسە تووشی چ ترازانێکی تری دەروونی دەبێت؟ لەم بابەتەدا هاوڕێیان بابەتێکی زۆر زۆر سەردەمی و باوە دیسان دەڵێم بەداخەوە لە ناو ئێمە نا بەڵام ئەگەر زانیاریتان هەبێت ئێمە جەیمس سترێچیمان هەیە کە کۆکەرەوەی کارەکانی فرۆیدە زۆر زۆر بە وردی لەسەر ئەو بابەتە قسەمان بۆ دەکات. هێشتا لەسەر ئەو بارودۆخە بەتایبەتی لە مەسەلە سۆزداری و خۆشەویستی و ئەو بابەتانەدا لێکەوتەیەکی زۆر ورد هەیە بەڵام کاریگەری زۆر زۆر گەورەیە لەسەر تاکەکان یانی تەسەوڕ دەکەم بەڕای من بەڵێ فەرم بەردەوام بە. نا نا تۆ قسەکە بکە من قسەکەم لەبیرە. بەڕای من ئەوەیە کە تووشی trust issues ئەبێت لامە حاڵەتە. زۆر باشە. تەمام زۆر باشە هاوڕێیان قسەکەم تەواوکەم دەستخۆش بێ خاتوو فرمێسک پێم وایە لە ئێستای کۆمەڵگای ئێمەدا بە نزیکەی لە هەموو کۆمەڵگای مرۆڤایەتی مرۆڤ هەستەکانی سۆزەکانی لەگەڵ کەسێک هاوبەشی پێ دەکات دەگاتە بارودۆخێکی یەکبوون لەگەڵ ئەو کەسە، یەکگرتن بە جۆرێک یانی ئێمە دەبینین بە تایبەتی لە مەسەلەی عەشق و خۆشەویستی هەرزەکارەکاندا ئەمە زۆر ڕوودەدات بە لەبەرچاوگرتنی ئەوەی کە لە گەورەکانیشدا حەتمەن ڕوودەدات یانی. بەڕادەیەک ئەم کەسانە کەسێتی خۆیان لەبیر دەکەن، دەچنە ناو ئەوی ترەوە، یانی ئەوی تر وەکو خۆیان دەبینن، وەکو بەشێک لە خۆیان دەبینن. کاتێک ئەم ترازانە ڕوو دەدەن ئەو دوو کەسە، هەرێکێکیان درک بەوەی دەکەن کە بەشێکی خۆی لە دەست داوە، واتە بەشێکی خۆی لە لای ئەو کەسە ماوەتەوە کە ئیدی ڕۆیشتووە. ڕوونە قسەکەم هاوڕێیان؟ واتا بۆ نە کاتێک دوو کەس لە پەیوەندیەکدان بەیەکەوە تەبەن پەیوەندیەک بۆ مانای پەیوەندیەکی قوڵ هاوڕێیان چکە ئێمە دەبینین بەڕاستی پەیوەندیەکانی ئێستا زۆر قوڵ نین بەداخەوە زیاتر ڕووکەشی و کاتین لە نێوان مرۆڤەکاندا بەڵام کاتێک پەیوەندەکان دەگەنە ئاستێکی قۆڵ ئەم دوو کەسە بە جۆرێک لە جۆرەکان خۆیان لەبیر دەکەن هەرێکێکی تریان بە ئەوی تر دەبێت پێی وایە بوون و ژیانی بەبێ ئەوی تر هیچ مانایەکی نییە. کاتێک ترازانێک ڕوودەدا لە نێوان ئەم دوو کەسە، پرۆسێسێکی دەروونی زۆر قووڵ لە نێوان ئەو مرۆڤەدا ڕوودەدات کە هیوادارم بتانبیستبێت، پێی دەوترێت پەرتبوونی ئیگۆ. یەکێکە لە گرفتە دەروونییە زۆر زۆر باوەکان لە مەسەلەی عەشق و خۆشەویستی و ئەو بابەتانەدا، هەتا لە مەسەلەی لەدەستدانیشدا. لەدەستدان مردن کە دەکرێت مرۆڤەکە پرۆسێسی ماتەمی بۆ بەجێ نەهێشترێت یانی ڕوونە هەموومان کاتێک کەسێک لەدەست دەدەین فەترەیەک دەچینە ناو دۆخێکی ماتەمیەوە ماتەم گێڕیەوە دواتر پەیوەندی ئێمە بە کەسەکەەوە دەبچڕێت دەزانین بارودۆخێکی حاتمیان دەگەڕێنەوە بارودۆخی ئاسایی خۆمان بەڵام بۆ کەسانێک ئەمە قبوڵ نییە ئەم لە دەستدانە قبوڵ ناکەن یعنی لەلایەن دەبێتە ئەوەی کە پێی دەڵێن مێلانکۆلێ چی پێ دەڵێن بە کوردی تەعزیەباریە شتێکی لەو بابەتێ واتە ها بە نمونە ئێمە زۆر جار کەسێک دەبینین دەڵێن ئەرێ چێ دەڵێی بابت مردووە هەمیشە کەسەکە تەعزیەبار و بێتاقەتە بێزارە یانی بێ ئەوەی هیچ قسە بکات تۆ درک بە دۆخی ناڕەحەتی ئەم مرۆڤە دەکەی یانی لە دۆخێکی تەعزیەباری هەمیشەییدایە. ئەم بارودۆخە لە چیەوە سەرچاوە دەگرێت؟ کەسەکە شتێکی لەدەستداوە کە پێوانەی لەدەستدانی ئەو شتەی بۆ ناکرێت، یانی ناتوانێ وا وێنا بکا کە ئەم شتەی لەدەستداوە، ناتوانێ وەکو واقع قبوڵی کا، بەڵکو هەمیشە هێشتا هەست دەکات ئەم کەسە لە ناویدایە یان بۆشاییەکی لە ناویدا بەجێ هێشتووە کە بۆی پڕ ناکرێتەوە. تەسەور کەم هەموومان بە نزیکەیی خۆشمان نا لەوانەیە کەسێکی نزیکمان تووشی ئەو بارودۆخە بووە دەڵێین هەست دەکەین دڵم لە سینگم دێتە دەرێ یعنی فشارێکی زۆر زۆرت لەسەرە ئەمە لە چیەوە دروست دەبێ و بارودۆخە وزەیەکی دەروونی زیادی تۆ هەیە جاران لەگەڵ کەسێک بەتاڵت کردۆتەوە ئەم وزە دەرونیە کە پێت وتوە خۆشەویست، عەشق، بە یەک بوون هەر بابەتێک بێ ئێستا ئەم کەسە نیە ئەم وزە زیادکا ئەم وزە قەتیس دەبێ لەلای تۆ هەمیشە دەگەڕێ بەدوای ئەم کەسەدا بیدۆزێتەوە یان بگەڕێتەوە وزەکەی تێدا خاڵی بکاتەوە. کەواتە هاوڕێیان سەرباری ئەوەی کە لەم بارودۆخەدا ئەم کەسە تووشی فشارێکی پاش زەبری دەروونی بووە ئێمە نابێ مەسەلەی پەرتبوونی ئیگۆیەکەی لەبیر بکەین. ڕوونە بەلای هەموومانەوە ئیگۆ چیە هاوڕێیان، ئیگۆ ئەو کاتەک پەر دەبێت کە تۆ خوگرتنێکی زۆر زۆرت هەیە بە کەسێکەوە بە شتێکەوە وەکو دەڵێن خۆشەویستێکت لە لای مەزندە ناکرێت هێندە زۆرە کاتێک تۆ ئەم شتە لە دەست دەدەی بۆشاییەکەت بۆ پڕ ناکرێتەوە هەمیشە هەست بە فەراغێک دەکەی هەمیشە هەست دەکەی بۆشاییەک هەیە لە ناوتدا هیچ کەسێک ناتوانێت پڕی کاتەوە تەنها ئەو شتە نەبێت کە تۆ لەدەستت داوە بۆیە پێویستە ئێمە سەرباری بارودۆخە PTSD یەکەی کارکەین لەسەر خاڵی کردنەوەی ئەو وزە لە لای ئەم کەسە کە بۆی دروست بووە و ئەوەی کە پێی دەڵێن کۆکردنەوەی ئیگۆ لە پرۆسێسی بەرگریدا واتە ئیگۆی کەسەکە بخەینەوە پرۆسێسی بەرگریکردن چیتر لە بواری پەرتبووندا نەیهێڵینەوە کە ئێستا حەتمەن بە درێژی بەیەکەوە باسی دەکەین. پێم وایە ئێستا بە بەرچاوی هەمووتانەوە ڕوونە هاوڕێیان گرفتی ئەم کەسە چیە دروستە؟ ئەگەر یەکێک لە ئێوە تێبینیەکی هەبێت زۆر باش دەبێت یان ئەگەر شتێک بۆتان جێی پرسیار بێت. سلام ئەمن بەڕای من هێشتا هەر ئەو شتەیە یاعنی کە گوتبووم ناو عیلمیەکەی نازانم بەس هەر broken heart syndrome. تەمام خانم ئەتۆ بووی تەمام ڕێک ئەتۆ بوو ئەوەی کە پێی دەڵێن دڵشکان لە ڕاستیدا لە دەروونشیکاریدا پێی دەوترێت پەرتبوونی ئیگۆ من ئەو کاتی پێم وتی زۆر زۆر نزیکت کرد ڕێک هەمان ئەو بارودۆخەیە کە تۆ وتت خانم یانی هیچ جیاوازی نییە بەڵام زاراوە لۆکاڵێکە و ئاساییەکە خۆت بەکارناوەی کە پێی دەوترێت دڵشکان لە ڕاستیدا پێی لە دەروونشیکاریدا پێی دەوترێت پەرتبوونی ئیگۆ. واتە ئیگۆی کەسەکە، منی کەسەکە تەنها لای خۆی نییە، بەڵکو بەشێکی لەگەڵ ئەو ئۆبێکتە، لەگەڵ ئەو بابەتە ڕۆیشتووە کە لە دەستی داوە. هەمان ئەو بارودۆخەیە کە بەڕێزت پێی دەڵێی دڵشکان، هیچ جیاوازی نییە، بە تەئکید ئەوە ڕێک. تەنگە نەفەسی و ئازاری سنگ و دڵەشی یعنی هەر ڕاستەقینەیە نەک بڵێ بەخۆی ئەو وەهمێک بیان ئەوە. سەیرکە ئەم ئەم فەرموو قسەکەت بکە قسەکەت بکە. بەهۆی ئەوەی کە ڕژێنەکانی ئەدریناڵین و هۆرمۆنی دۆپامین و ئۆکسیتۆسین و ئەوانەی پێشتر بەردەوام دەردرایە ئەو هۆرمۆنانە کە دەوەستی ئەو کەسە تووشی ئەو فەراغەی دەبی تووشی ئەو حاڵەتەی دەبی. زۆر باشە ئەمن وەکو خۆم بەڕاستی کە توێژەرێکم زەمەنێکە ئەزموونم هەیە هاوڕێیان سەروکارم لەگەڵ ڕژێنەکان و کاریگەریان بەو ڕادەی کە باس دەکرێت بەڕاستی نییە بۆچی بە نمونە ئێمە فەترەیەکی زەمەنی زۆر دوور و درێژە تا ئێستا پێمان وایە هۆکاری سەرەکی تووشبوون بە خەمۆکی کەمی سیرۆتین یان زیادبوونیەتی لە جەستەدا، ئەمە شتێکی باوە لە ناو هەموو پزیشکە دەروونیە بەڕێزەکاندا، لە کاتێکدا لە کۆتایی ساڵی 2022 American Psychological Association واتە کۆمەڵەی دەروونزانی ئەمریکی کە من خۆم تێیدا ئەندامم لە دوایین توێژینەوەیدا لەبارەی خەمۆکی و کاریگەری ڕژێنەکان لەسەری، بە هیچ جۆرێک خەمۆکی کەمی سیرۆتۆنین لە جەستەدا نابێتە هۆی تووشبوون بە خەمۆکی، بەڵکو دەبێ بگەڕێین بۆ هۆکارەکانی تری، حەتمەن دواتر من ناونیشانی توێژینەوەکە کە کراوە لەگەڵ لینکەکەی ئەگەر خاتوو دوعا بیرم دێنێتەوە بۆتان دەنێرم خۆتان بیخوێننەوە. خۆمان دەزانین کۆمەڵەی دەروونزانی ئەمریکی کە کۆمەڵەیەکی گەورەترینە لە ئێستادا بۆ تەشخیسی نەخۆشیە دەروونیەکان و قسەکردن لەسەریان، بە هەموو جۆرێک ڕێگری دەکات لە پزیشکە بەڕێزەکان کە دەرمانەکانی سیرۆتۆنین بەکاربهێنن بۆ چارەسەرکردنی خەمۆکی لەبەرئەوەی ئەمە نابێتە هۆی تووشبوون بە خەمۆکی. کەواتە ڕاستە ڕژێنەکان کاریگەریان هەیە لەسەر مرۆڤ، ئەمە ڕاستیدا ئەم کاریگەریە قوڵە نییە کە پێمان وایە مرۆڤ دەگەیەنێ بەو دۆخە. ئەوەی کە تۆ هێشتا پێت وایە بە نموونە کەسەکە تووشی هەناسە تەنگی و ئازاری سنگ و ئەوانە دەبێت، لە ڕاستیدا ئێمە شتێکمان هەیە هاوڕێیان پێی دەوترێت وزەی دەروونی. دەروون لەسەر بنەمای چ ئیش دەکات؟ لەسەر بنەمای وزە کار دەکات هاوڕێیان. یانی خۆ بە نموونە پاڵنەر شتێک نییە ئێمە بیبینین یان لەمسی بکەین بەرێ بکەین. پاڵنەر چەمکێکی خەیاڵیە، چی هەیە؟ تەنها وزەی هەیە بۆ ئێمە. کاتێک ئەم وزانە ناگەن بە شوێنی خۆیان، خاڵی نابنەوە، فشارێک لە ناو ئێمە دروست دەکەن، یانی سترێسێک بۆ ئێمە دروست دەکەن، وا هەست دەکەین یانی چۆن لە بارودۆخی نەخۆشە سایکۆسۆماتیەکان سایکۆسۆماتیەکان یان دەروونە جەستەیەکان ئۆتۆماتیکی جەستەمان بە کاریگەری ئەم وزە قەتیس بۆ زیادە تێک دەچێت. یانی ئەوەی کە وا لەو کەسە دەکات هەست بە ئازاری سنگ و تەنگە نەفەسی ئەوانە بکات، لە ڕاستیدا کەسەکە یانی هیچ گرفتێکی جەستەیی نیە، ئەوەی کە هەیە وزەیەکی دەروونیە لە ناویدا قەتیس بووە، ئەم کەسەی ڕووبەڕووی بارودۆخێکی خراپی جەستەیی کردۆتەوە، ئەگەر نا بە نموونە بڕۆ لە لای هەر پزیشکێک هەر پشکنینێک بۆ ئەم کەیسە بکەی، یانی ڕاستەوخۆ بەو زاراوە باوەی کە هەیە پێت دەڵێت، پزیشکەکە دەڵێت ئەم کەسە نەخۆش نیە. کەواتە ئەوەی کە هەیە وزەیەکی قەتیسبووی دەروونیە لە لای کەسەکە. ئێمە دەبێت کار بکەین لەسەر خاڵیکردنەوەی ئەو وزە لە لای کەسەکە. ئەخر ئەو ئەو وزەی بەهۆی بیرکردنەوەی لە بۆ دروست بووە ئەو بیرکردنەوانە وەی کردیە کە ئەو ڕژێنە دەربدرێ یان دەرنەدرێ ئەو بیرکردنەوانی خۆی وەی لێ کردیە کە تووشی یعنی دابەزینی ضغطی دەم دەم فشاری خوێن و یان هەناسە تەنگی و ئەو شتانە بێت. بەتەکید بەتەکید یعنی سەیر کەن هاوڕێیان ئێستا ئێمە دێنە سەر چارەسەرەکە بە نمونە بە logotherapy بێ یان بە CBT بێ ئێستا باسی هەنگاوەکان دەکەین بەیەکەوە گومانی تێدانیە ئەوەی کە کاریگەری وزە قەتیسبووەکە لەسەر مرۆڤ زیاد دەکات چیە؟ thought بیری مرۆڤەکەیە یانی ئێمە بابەتێکمان هەیە لە PSS Psychosocial Support لە پاڵپشتی دەروونی و کۆمەڵایەتی ببورن تۆ کە بتەوێ مرۆڤێک هەمیشە لە بارودۆخێکی باشی جەستەیی دەروونی بێ دەبێ ئەو مرۆڤە فێری چی بکەی فێری stability بکەی یان resilience فێری مانەوە لە بارێکی جێگیر و خۆگرتووی بکەی واتا بارودۆخێک ڕوودەدات دەبێت بارودۆخەکە وەکو خۆی قبوڵ بکات بۆ ئەوەی ئەم بیرە نێگەتیڤانە نێنە ناو ئەو کەسەیەوە ئەم وزە دەروونیە قەتیسبووی بۆ دروست نەکەن. بەڵام ئایا هەموو مرۆڤەکان دەتوانن لە بارێکی جێگیر و خۆگرتوودا بمێننەوە؟ بێگومان نەخێر، یانی ئێمە بمانەوێ یان نا دواجار ئەم بیرۆکانە دێن، بارودۆخێک ڕوویداوە قبوڵکردنی بۆمان ئاسان نیە و لە هەمووی گرنگتر ئێمە هاوڕێیان جیاوازی تاکێتیمان هەیە لەو نێوانەدا. یانی زۆر جار دەبینین بە نمونە دڵنیام بەرکوێی بەڕێزتان کەوتووە دەڵێن فڵان کەس بابی مرد پێدەکەنی لە کاتێکدا بۆ نەخۆشیەکەی بەرگەی نەخەڵیان کرد ئەمە بەڕاستی جیاوازی تاکێتیە لە. قبوڵکردنی بارودۆخەکان، لە بەرگەگرتنی مرۆڤ، لە مانەوەی مرۆڤ لە بارێکی resilience و stability دا. یانی هەموو مرۆڤەکان وەک نین، هەیە زۆر بە ئاسایی بارودۆخەکان وەردەگرێت، هەیە لەسەری قورسە. کاری ئێمەی توێژەرانی دەروونی و کۆمەڵایەتی بە تایبەتی لە مەسەلەی پاڵپشتی دەروونی و کۆمەڵایەتی ئەوەیە کە ڕێک مرۆڤەکان بخەین چۆن مرۆڤەکان بخەینە سەر ڕێگەی ئەم بارە جێگیر و خۆگرتووە، چۆن مرۆڤەکان کاردانەوەیان بەرانبەر فشار چۆن بێت، چۆن بەرانبەر فشار خۆیان بگرن، چۆن خۆیان خاڵی بکەنەوە، ئەمە یەکێک لە هەرێ ئەرکە گرنگەکانی ئێمەی توێژەرانی دەروونی کۆمەڵایەتیە بەڕاستی. بۆیە ئەرکی ئێمەیە ئەم وزە لەلای ئەو کەسە کە دروست بووە، قەتیس بووە، ماوەتەوە لە شوێنێک نەگەیشتووە بە شوێنی خۆی، ئێمە چۆن لەلای خاڵی بکەینەوە، ئەمە خاڵە زۆر زۆر گرنگەکەیە. ئەگەر تێبینیەکتان هەبێ هاوڕێیان، ئەگەر نا بەیەکەوە هەوڵ دەدەین. ئەوە پێم وابێ ئەوەی باسمان کرد هەڵسەنگاندنێکی زۆر زۆر ورد بوو، دەستی ئێوە خۆش بێ. حەتمەن بە کۆمەکی هەنگاوەکانی چارەسەرکردنی بزانین ئێمە پێویستە دەبێت چی بکەین بۆ ئەم کەسە، ئەگەر یەکێک لە ئێوە سەرنجێکی هەبێت. مامۆستا عەفوەن بەس تەنها بە جیابوونەوەی بۆتە هۆی توشبوونی بەو حاڵەتە یان ئەگەری هەبوونی حاڵەتێکی تر ئێستا بۆ نمونە لەوانەیە توندوتیژێکی جەستەیی یان دەروونی یان دەستدرێژی شتێکی لەو جۆرەی توش بووبێت. با من پرسیارێک لە ئێوە بکەم. عەشق یانی خۆشەویستی نا ئەوەی کە پێی دەوترێ عەشق disorder تێکچوونە یان حاڵەتێکی ئاساییە بەلای ئێوە هاوڕێیان؟ ئەگەر هەر یەکێک بەڕای من تێکچوونە. تەمام. بەڕای من هەمووتان بە مانای ئالوودە بوونەکە بێت، ئەگەر بە مانای ئالوودە بوون و obsess بوونەکە بێت ئەوە تێکچوونە. تەمام عەشق بۆ خۆی عەشق بۆ خۆی disorder ە هاوڕێیان یانی بێ هیچ مناقەشە و ئەولاولایەک عەشق بوون disorder ە مادام disorder ە خانم ئەو خاتوونەی پرسیاری کرد کەواتە هۆکاری کۆتایی هاتنی ئەم عەشقە ئەم خۆشەویستیە ئەم پەیوەندیە لەلای ئەو کەسە هۆکاری سەرەکیە کە تراومایەک شۆکێکی بۆ ئەو کەسە دروست کردووە تووشی ئەو بارودۆخەی کردووە لەبەرئەوەی ئەوەندە بە ئەوی تر بۆ ئەو کەسە ڕۆژێک لە ڕۆژان وێنای ئەوەی نەکردووە کە لەم کەسە دوور بێت، دابڕێت، گرفتی لەگەڵ دروست بێت. ئەی ئێستا کە نییە ئەم کەسە چۆن دەتوانێت قەرەبووی ئەم شۆکە بکاتەوە کە بەری کەوتووە؟ بۆیە بە دڵنیایی هەموو ئەو نیشانانە لەم شۆکە دروست بوون کە بەر ئەو کەسە کەوتووە بێ هیچ گومانێک. سوکتر بێ بۆ کەسێک یانی کە تۆزێک بە زۆر بە ڕاشکاوی قسە بکەین چونکە ڕاستی من هەمیشە وتومە هاوڕێیان سایکۆلۆژیا سێ بابەتی لێ بکەوە هیچی لێ نامێنێ قسەی لەسەر بکەی سێکس ئاین ئەفسانە لە سایکۆلۆژیا دەربێنە بەڕاستی هیچی لێ نامێنێتەوە ناتوانێ قسەی لەسەر بکەی زۆرترین ئەو بارودۆخە دەروونیە قورسەکان کە ڕوو دەدەن بەڕاستی یان لێکەوتەیەکی ئەفسانەیە یان ئاینیە یان سێکسیە لەسەر تاکەکان بۆیە ویستم کە تۆزێک بە ڕاشکاوی قسە بکەین ئەگەر هیچ پرۆسەیەکی سێکسی لە نێوان دوو کەسەکەدا ڕووی نەدابێت وەک ئەوەی ئەو خاتوونە وتی دەکرێ لەسەر کەسەکە جۆرێک لە جۆرەکان بارودۆخەکە ئەهوەنتر و ئارامتر بێت بەڵام ئەگە بێت و ئەم پرۆسێسانە ڕووی دابن و قەرەبوو نەکرێتەوە بە تایبەتی لە کۆمەڵگایەکی وەکو ئێمەدا کەلتوری دەکرێت چەند قات نیشانەکان لەسەر کەسەکە زۆر توندتر بن بەڕاستی لەوانەیە بە ڕادەی ئەوەی دەست بگا بەر لەوەی دەست بگا بە هیچ خزمەتگوزارێک و هیچ کەسێک درکی پێ بکات تەنانەت کەسەکە پەنا بۆ خۆکوژی ببات بۆیە بە دڵنیایی لە ئەگەری ڕوودانی ئەم زەبرانە دەکرێ بارودۆخەکە زۆر قورستر بێت بێ هیچ گومانێک. هاوڕێیان ئەگەر تێبینیەکی ترتان هەبێت نا بەیەکەوە هەوڵ دەدەین بزانین دەبێت ئێمە چی بکەین بۆ کەیسە چکا پێم وایە من ئەوەی دیاریم کرد کەیسێکە لە ئاستێکی مەترسی بەرز کەسەکە تووشی بارودۆخێکی زۆر خراپ بووە بزانین بە کۆمەکی هەمومان ئێمە دەبێت چی بکەین بۆ کەیسە بۆی بە زووترین کات دەستی بە خزمەتگوزاری ڕابگات نەڕوا بەرەو خراپتر ئەگەر پرسیارێکتان نەبێت یان ڕوونکردنەوەیەکتان نەبێت دەست دەکەین بەم هەنگاوە. مامۆستا بە بەردەوام بین. تەمام زۆر باشە. وەکو لە سەرەتاوە بە کۆمەکی ئێوە دەستان خۆش بێ باسمان کرد کەیسێکمان هێنا بەر گفتوگۆی خۆمان هاوڕێیان بە کۆمەکی ئێوە تەشخیسمان کرد کەیسەکەمان وتمان تووشی فشارێکی پاش زەبری دەروونی بووە بارودۆخێک ڕووی داوە ئێستا ڕووبەڕووی ئەمە بۆتەوە وەکو لە سەرەتاوە دەستمان پێکرد دەمەوێت لێرەش هەر ئاوا دەست پێ بکەمەوە کە هەرێکێکتان ڕای خۆتانم پێ بڵێن ئەگەر بە کورتیش بێ زۆر باش دەبێت. پێتان وایە ئێمە دەبێ بە چ میتۆدێک چارەسەری ئەم کەسە بکەین؟ ڕوونە بەلای بەڕێزتانەوە ئێمە چەندین ڕێگای چارەسەریمان هەیە یانی لە فرۆیدەوە بگرە تاوەکو دەگا بە ئێستا ئێمە چەندین میتۆدی چارەسەرکردنمان هەیە پێتان وایە بۆ ئەو بارودۆخی ئەم کەسە ئێمە دەبێت چ ڕێگەیەک بەکاربێنین بۆ چارەسەرکردنی بۆ ڕێنمایی پێدانی؟ مەبەست ئەوەیە ڕێگەی بە دەرمان یاخود ڕەفتاری یاخود هەر یەکێک لەو ڕێگانە هەر یەکێک لەو ڕێگانە ئێوە پێتان وایە گونجاوە چونکە هاوڕێیان ئەمە هەنگاوێکی زۆر زۆر گرینگە کاتێک ئێمە کەیسەکە تەشخیس دەکەین ئێمە دەکەوێتە سەرەوەی ئێمە بە چ میتۆدێک لەگەڵ ئەو کەسە هەوڵ بدەین بۆی ئەم بارودۆخەی لەسەر ئاسان بکەین یان کاریگەریەکانی نەهێڵین بە پێتان وایە بۆ ئەو کەیسە؟ مانادان بە ئازار ینی ها چارەسەر بەمانە. تەمام زۆر باشە دەکرێت logotherapy یەکێک بێ لە ڕێگاکان زۆر باشە. مامۆستا CBT یش لەوانەیە کاریگەری هەبی چارەسەری. زۆر باشە حەتمەن هاوڕێیان باسی ئەوانە هەموو دەکەین هەوڵ دەدەین لەسەر کەیسەکەش جێبەجێی بکەین زانین دەمانگەیەنێ بە چ ئەنجامێک باشە بەڕای منیش هەر ئەکرێت بە چارەسەری بە قسە بێت وەکو شوتی CBT لە حاڵەتێکیشە کە بزانی کە ئەمە lead ی ئەکا بۆ commitment suicide ئەبێت دەرمان و حەبی بۆ بنووسرێت یعنی بێت تۆ بەپێی نەخۆشەکەی سەنگێنی کە پێویستی بە چارەسەری بە قسە یاخود چارەسەری بە دەرمان. تەمام زۆر باشە هاوڕێیان دوو لە کاریگەرترین ڕێگا بریتیە لە چارەسەری ڕەفتاری مەعریفی واتە CBT و logotherapy چارەسەر بەمانە ئەمە بەڕاستی لە دوو کاریگەرترین ڕێگاکانن بۆ مەسەلەی گرفتە دەروونیەکان بەتایبەت بۆ ئەو گرفتانەی کە بواری ئەوان تێدایە ینی کەسەکە کەسێکی ئاگایی باشە یعنی لە ئاستێکی ئاگاییدا دەتوانێت ینی گرفتێکی عقلی نییە بەو مانای بۆ ئێستا لەگەڵ نەخۆشێکی شیزۆفرینیا بە نمونە ئێمە ناتوانین چارەسەری logotherapy و یان چارەسەری CBT بەکاربێن و هەموو ئەو نەخۆش گرفتە دەروونیانەی کە کەسەکە دەگا بە حاڵەتی وەهم و وڕێنە و ئەوانە بەڕاستی ئێمە ناتوانین ئەو ڕێگانە بەکاربێنین بەڵکو پێویستمان بە کۆمەکی پزیشکە دەروونیەکان دەوێت بۆ بەکارهێنانی جۆرێک لە دەرمان وەکو چارەسەر نا وەکو جۆرێک لە ئارامکەرەوە بۆ کەسەکە بۆی بتوانین پرۆسێسی چارەسەریەکە دواتر ئەنجام بدەین چکا ئەمە شتێکی قەتعیە هاوڕێیان نازانم هیوادارم خوێندنەوەی ورد و بەدواداچوونی وردتان هەبێت هیچ جۆرە حەبێکمان نییە هیچ جۆرە دەرزیەکمان نییە چارەسەری هیچ گرفتێکی دەروونی بکە ئەمانە تەنها مسەکینن تەنها مسەکینن هاوڕێیان یعنی ڕێک ئەوە بۆیە دەستەکانت خۆش بێت نیشانەکان لەلای کەسەکە بێنێتە خوار مەزاجی کەسەکە ڕێک بکات بۆی ئێمە دەرفەتمان هەبێت کە لە ڕێگاکانی ترەوە چارەسەری کەسەکە بکەین ئەمانە تەنها مسەکینن چارەسەر نینە بە هیچ جۆرێک بۆیە ئێمە لەگەڵ ئەو بارودۆخە قورسانە شیزۆفرینیا و بە major depression و ئەوانەی هەموو ئەو نەخۆشیانەی کە وەهم و وڕێنایان لەگەڵا ئێمە پێویستمان بە کۆمەکی پزیشکی و دەرمان هەیە بە تایبەتی بۆنە بۆ حاڵەتەی ئێستا وەکو ئێوە وتان هەردوو ڕێگای logotherapy و ڕێگای CBT دوو ڕێگای زۆر زۆر باشن بەڵام دواجار هێشتا ئێمە دوو option مان هەیە دەبێ بزانین کامەیان گونجاوترینە کامەیان گونجاوترینە بۆ ئەم کەسە ئێوە پێتان وایە لە CBT و logotherapy لەم دووەیان کامەیان گونجاوترینە بۆ ئەم کەسە کە ئێمە بتوانین وەکو میتۆدێکی چارەسەری بەکاری بێنین لەگەڵ ئەم کەسە؟ تەبعەن مامۆستا چارەسەرەکە یان ئەوەتا بە دانیشتن و قسەکردنە یان ئەوەتا بە وەرگرتنی دەرمانە. هەندێک جار ئەکەوێتەوە سەر کەسەکە زۆربەی جار ئەکەوێتەوە سەر کەسەکە و ڕێژەی توندی نەخۆشیەکەی کە ئایا ئەگەر لە ئاستێکی زۆر بەرز و توندا بوو ئەوە دەرمانی بۆ بەکارهێندرێ و ئەگەر زۆر و ئەگەر زۆر توند نەبوو یانی ئاستەکەی کەم بوو ئەوا تواندرێت بە قسەکردن چارەسەر بکرێت. هاوڕێیان یەک شت بکەنە لا چوارچێوە لە لای خۆتان باشە بۆ کاری داهاتووتان لەسەر خێر کە دەچنە بواری کارکردنەوە جا لە دام و دەزگایەکی حکومی بێ لە نەخۆشخانەیەک بێ یان لەگەڵ ڕێکخراوێک بێت هەر گرفتێکی دەروونی هەرچەندە تووندیش بێت کە کەسەکە لە بارێکی ئاگاییدا مابۆوە بەو مانایەی کە وەهم و وڕێنەی نەبوو کەسەکە، بە هیچ جۆرێک ئێمە بەلای دەرمان و ئەو بابەتانەدا ناڕۆین، لەبەرئەوەی کەسەکە ئاگایی هەیە. یانی توش نەبووە بە وەهم و بە وڕێنەکردن، هێشتا پەیوەندی ئەو کەسە بە واقع ەوە نەپچڕاوە، بە هیچ جۆرێک بەلای دەرماندا ناڕۆین، هەر کاتێکی کەسەکە پەیوەندی بە واقع ەوە پچڕا زانیمان توش وەهم و وڕێنە بووە دەرمان بوون بۆ گرفتێکی ئاوا کە هەمانە کەسەکە هیچ وڕێنەیەک و وەهمێکی نییە یانی درکی پێ ناکەین هەیبێ خۆی کەسانی دەوروبەری هەستی پێ ناکەن کە ئەو کەسە لەناو وەهمێکدا ژیان وڕێنە بکا یان درک بە بینین و بیستنی شتی نامۆ بکا ئێمە بە هیچ جۆرێک پەنا نابەین بۆ دەرمان دوو ڕێگەمان هەیە یان CBT لەگەڵ بەکاربهێنین یان logotherapy بەکاربێنین ئێوە پێتان وایە لەو دوو ڕێگایە ئەگەر زانیاریتان هەبێت لەسەر دوو ڕێگاکە کۆمەکم بکەن زۆر باش دەبێت کامیان گونجاوە بۆ بەکارهێنانی لەگەڵ ئەم case ە؟ چارەسەری بە قسە. بەڕای من CBT ەکە چونکە هەم لایەنی عەقڵیەکەی هزرەکەی دەگۆڕدرێتن و هەم لایەنی ڕەفتاریەکە لێتان دەستلەرزینمان هەیە هەناسەتەنگیمان هەیە کۆمەڵێک نیشانەیە یعنی زیاتر CBT لە بۆ ئەو کەسێکە CBT وەرگرت دەتوانێت ماناش بدا بە ئازارەکانی. تەمام دەستەکانت خۆش بێت کەیتر کاک عەلی. سەر ئەو بابەتە حەزم کرد ئەو پرسیارت لێ بکەم ئانا توان هەر جۆی چارەمان بەکاربینین واتە هەم دەرمانەکەی بدرێتێ هەم لە هەمان کاتیش چارەسەری بە قسەی لەگەڵ بەکاربێت. کاک عەلی گومانم نیە بەڕێزتان بیستوتانە هەر یەکێک لە ئێوە دەرمان لێکەوتەی زۆر زۆر خراپی هەیە یانی تەنانەت بۆ کەسێک کە نەخۆشیەکی جەستەییشی هەیە هەمومان کە دەرمان وەردەگرین بەر لەوەی بیخۆین کە ڕەچەتەکەی بخوێنینەوە کە لەگەڵیەتی پێمان دەڵێ side effect ەکان کاریگەریە لاوەکیکانی ئەم دەرمانە ئەمانەن سادەترین side effect ی دەرمانە دەروونیەکان چیە هاوڕێیان؟ مەسەلەی ئیدمان بوونە، خووگرتن پێوەیەتی، یانی کەسەکە خووی پێوە دەگرێت، جۆرێک لە ئیدمانی دروست دەکات، جۆرێک لە موعتاد بوون ئەو زاراوە باوەی کە هەیە بۆ کەسەکە دروستی دەکات، لەبەرئەوەی دەزانین دەرمانە دەروونیەکان کە بڕێکی زۆر لە ماددە کارتێکەرە عەقڵیەکانی تێدایە بۆ ڕێککردنی مەزاجی کەسەکە، بۆیە لە کاتێکدا کەسەکە کە لە بارێکی ئاگاییدایە بە هیچ جۆرێک نابێ ئێمە بە لای دەرماندا بچین لەبەرئەوەی هیچ سوودێکی نیە و بگرە زیانیشی هەیە. ئێمە بۆیە دەرمان بەکاردێنین وتمان تەنها بۆ ڕێککردنەوەی مەزاجی کەسەکە بۆی دەرفەتی ئەوەمان هەبێ پرۆسێسی چارەسەری بۆ ئەنجام دەین. کاتێک کەسەکە گرفتی وەهم و وڕێنەی نیە کەواتە کەسەکە مەزاجێکی ڕێکی هەیە، ئاگایی هەیە و پەیوەندی بە واقعەوە هەیە. پێویست ناکا ئێمە لە ڕێگەی دەرمانەوە کار side effect کاریگەری خراپ لەم کەسەدا دروستکەین بۆ نەکەوتمان بە سادەترین لێکەوتەکانی دەرمانە دەروونیەکان مەسەلەی ئیدمان بوونە بۆیە ناکرێت بە هیچ جۆرێک و هەڵەشە بەڕاستی تەسەوڕ دەکەم لە هەر پزیشکێکی دەروونی بەڕێز بپرسی هەمان وەڵامت پێ دەڵێ کەسێک کە پەیوەندی بە واقع هەیە و لە بارێکی ئاگاییدایە نابێت بە هیچ جۆرێک دەرمانی بۆ بەکار بهێنرێ ئەمە شتێکی قەتعیە باشە بۆیە دەکرێت تەنها ئێمە لەم case ەدا تەنها پەنا ببەین بۆ چارەسەری بەنمونەیان logotherapy یان CBT یەکە وەکو ئەوەی بەشێکی زۆرتان پێتان وابوو CBT هاوڕێیان بۆ case ەکانی لەدەستدان ناکرێ ئێمە بە هیچ جۆرێک logotherapy بەکاربێنین. logotherapy ئەگەر بەڕێزتان زانیاریتان هەبێت ڤیکتۆر فرانکل کە دایهێنا یەکێکە لە ڕێگا زۆر زۆر باشەکان لەسەر بنەمای چ کار دەکات؟ مانادان بە شتەکان، دروستکردنی مانا لە ژیاندا. ئێ ئەم کەسە خۆی پێشتر مانای داوە بە شتێک، ژیانی لەسەر ئەم بنەمایە هەڵچنیوە و لەنەکاو ئەو کۆشکەی ئەم کەسە لەسەر ئەم بنەمایە دروستی کردووە داڕماوە. زۆر زۆر زەحمەتە ئێستا تۆ بتوانی یانی پێشنیاری ئەوەی بۆ بکەی ئەم کەسە مانا لە شتێکی تردا دروست کا، لەبەرئەوەی ڕاستەوخۆ وێنای ئەوەی دەکا، ئێمە ئەو ڕێگایەمان بەکارهێناوە هاوڕێیان ئەزموونمان هەیە بۆیە وا دەڵێم. یانی بە نموونە ئەوەی کە فرۆید پێمان دەڵێ باشترین چارەسەری گرێی عەشق، disorder ی عەشق، پەرتبوونی ego لە عەشقدا ئەوەیە کەسەکە دووبارە عەشق ببێتەوە. بەڵام دەکرێت ئەم کەسە جارێکی تریش لەگەڵ کەسێکی تازەش ڕووبەڕووی ئەم بارو دۆخە ببێتەوە ئەو هەموو لێدانانە ناگرێت تا سنوورێک بەرگە دەگرێت کەواتە ئێمە ناتوانین یانی پێشنیار بۆ کەسێک بکەین مانا لە شتێکدا دروست کات کە ئەگەری لەدەستدانی هەیە ئەم شتە ئەم کەسە خۆی شتێکی لەدەستداوە ئێستا ئێمە پێشنیاری بۆ بکەین مانا لە چیدا دروست کا بە نموونە ئایا لە پەیوەندی خۆشەویستیدا دروستی کات لە ژیانی هاوسەرگیریدا دروستی کات لە کاتێکدا ئەو هەنگاوی نا بۆ ئەوە و لەدەستی دا و دەکرێت لە داهاتوودا دووبارەی بکاتەوە و لەدەستی بداتەوە دووبارە بەر شۆکێکی تر بکەوێتەوە کەواتە بەرە بەرە بارودۆخەکان لەسەری قورس دەبێت کەواتە لێرەدا ئەوەی زۆر زۆر گرنگە هاوڕێیان مەسەلە CBT یەکەیە. چارەسەری بە CBT بۆچی ئەوەندە گرینگە هاوڕێیان لە دەروونزانیدا؟ لەبەرئەوەی یەکێک لە خاتوونەکان هەڵە نەبم خاتوو دونیا بوو و فەرمووی هەم چارەسەری ڕەفتاریمان بۆ دەکات هەم چارەسەری مەعریفیمان بۆ دەکات. یەکێک لە هەرێ تایبەتمەندی زۆر زۆر گرنگەکانی CBT مەسەلەی دوو چارەسەرە و هەندێک جار سێ چارەسەرە بەیەکەوە و یەکێک لە تەکنیکەکانی فرە چارەسەری پێدەگوترێت. یانی ناڵێ بە نمونە تۆ گوێ مەدەیە کەسێکت لە دەست دا بڕۆ کەسێکی کە هەڵبژێرە و دەکرێ باشتر بێت بەڵکو تۆ مەعریفەی کەسەکە لەسەر ئەوەی ڕادێنی ئەمە سروشتی مرۆڤەکان ئاوایە هیچ مرۆڤێک بوونی هەمیشەیی نییە یانی ئەمە هەمومان دەزانین هاوڕێیان ئەمە مرۆڤین ئەو گیانێکمان هەیە و هەڵچوون و کاردانەوەمان هەیە دەکرێت لە هەر بارودۆخێکدا ڕووبەڕووی لادان و نەبوون ببینەوە. کەماتا کەواتە کاتێک ئێمە مەعریفە و ئاگایی مرۆڤێک لەسەر شتێک ڕادێنین کە ئەم شتە بوونی هەمیشەیی نیە، دەکرێ لەدەست بدرێت، لهگەڵ ئەوەی زۆر خۆشەویستە، دەکرێ بمرێت، دەکرێ لێی جیابینەوە، دەکرێ لێمان دوور بێت، واتە جۆرێک لە هۆشیاری بۆ مرۆڤەکە دروست دەبێت کە شتەکان لە قەڵبی خۆی وەرگرێ، بەداخەوە یەکێک لە گرفتە سەرەکیەکان لەلای ئێمە هاوڕێیان ئەوەیە کە بەڕاستی لەناو هەموو ئاستەکانی تەمەن بڵاوە، یانی شتەکان ناگاتە ناکەنە پێگەی نایکەینە پێگەی خۆیان. وە کەسێکمان خۆ دروست دەکەین بۆ ئەو کەسە. یانی کاتێ بچووکترین فشارمان بەر دەکەوێت ئەم کۆشکە هەرەس دێنێت. یانی بە جدی من زۆر جار دەڵێم لەگەڵ هاوڕێیان کاتێ قسان دەکەین دەڵێم مرۆڤ ئێستا خۆشەویستی و عەشقیان لە زەوی گواستۆتەوە بۆ ئاسمان یانی وا وێنا دەکەن بۆ یەکتر کەسەکە کە هەرگیز قسەی ناخۆش لە نێوانیان ڕوونادات، کێشە و مشکیلە نابێت، گیان و ڕوحی یەکترن، لە کاتێکدا ئێمە دەزانین بەڕاستی لە ژیاندا بوونی کێشە و مشکیلە شتێکی واریدە، مرۆڤ هیچ کاتێک بە بە جێگیری لەسەر یەک مەزاج نامێنێتەوە، کەواتە ئێمە دەبێت خۆمان ڕابێنین لەسەر ئەوەی کە دەکرێت مرۆڤەکان لە بارودۆخێکدا تووڕە بن، هەڵچن، کاردانەوەیان هەبێت، لە یەکتر زویر بن، لە یەکتر دوور بن، کاتێ ئێمە خۆمان ئاستی مەعریفی و هۆشیاری خۆمان لەسەر ئەم ڕێگایە ڕاهێنا یان کەیسەکانمان فێری ئەمە کرد، کەواتە ئەم کەسە جۆرێک لە خۆگرتن بەرامبەر ئەم شۆکانە وەردەگرێت بۆ داهاتوو. لەبەرئەوەی ئێمە فێری دەکەین کە ئەوەی تۆ چاوەڕێی دەکەی مەرج نییە هەمیشە ئەوە ڕوودات. لە زۆر جاردا دەکرێت دەبینی دوو کەس پەیوەندیان زۆر زۆر باشە، ئەم کەیسانە زۆر زۆر دێ بۆ لای ئێمە هاوڕێیان، یانی دوو کەس لە پەیوەندێکی زۆر زۆر باشدان زەمەنێکە بەیەکۆن، بەڵام لەنەکاو وەکو دەڵێن هەموو شتێک پێچەوانە دەبێتەوە، هەموو شتێک تێک دەچێت. مرۆڤەکان بەرگەگرتنیان نیە لەو بارودۆخە، بۆچی؟ لەبەرئەوەی هیچ کاتێک وێنای ئەوەیان نەکردووە کە ژیان ئەم شتانەی تێدایە. کەواتە وەکو ئەوەی خاتوو دونیا فەرمووی لێرە ئێمە کار دەکەین لەسەر ئاستی مەعریفی مرۆڤەکە پێی دەڵێین کە ئەمە ژیانە و ئەم شتانەی تێدایە تۆ بتەوێ یان نا دەبێ ئەمانە قبوڵ بکەی. ئەمە بە لایەنێکیان، ئەمە مەسەلە مەعریفیەکە. مەسەلە ڕەفتاریەکە هاوڕێیان ئێمە چەندین ڕێگامان هەیە کە دەتوانین بە هۆیەوە ئەم وزەی لە لای ئەم کەسە قەتیس بووە ببینە وەسیلەیەک ڕێنیشاندەرێک بۆی ئەم وزە لە لای ئەم کەسە هەست دەکەم دەنگێک دێت تەمام وابزانم ئەوەی خاتوو لانەی بوو مایکەکەی بوو. مامۆستا دەتوانم هەندێکی بڵێم لەو شتانە؟ فەرموو بە دڵنیایی خۆشحاڵ دەبم فەرموو. لۆ نمونە وەی لێ بکەی کە زیاتر خودی خۆی بناسی و 100% پەیوەندی بپچڕێنی لەگەڵ ئەو کەسەی کە پەیوەندی لەگەڵ هەبووە 100% یعنی هیچ نە ڕەسمی لە کنی بمینێ نە هیچ شتێکی لە کن بمینێ کە یادگاری بی یان کەسەکەی لەبیر بێتەوە و بە شتێک خۆی مەشغوڵ بکا ئەوجا هەدەفی بی ئیشەکی نوێ بی شتێک بیکا نوێ لە ژیان خۆی پێ مەشغوڵ بکە کە حەزی لێبی و کەسی نوێ بناسی کەسی نوێ بناسی و یعنی شتە ئەو شتێک کە هاتیتە پێشی قبوڵی بکە و دان بەڕاستی و حەقیقەتەکەشدا بنێ. تەمام ڕێک دەستەکانت خۆش بێت دەستی تۆ خۆش بێت خاتوو لانە بەڕاستی هەرەوە ئێمە کە وتمان دەبێت مرۆڤ فێر بکەین شتەکان بخاتە شوێنی خۆی بارودۆخەکە قبوڵ کا هەر ئەوەیە یانی تۆ بارودۆخێک ڕووی داوە contact ت بە کەسێک پچڕاوە تۆ یەک ڕێگا ئەو پەڕی دوو ڕێگەت هەیە کە ڕێگەیەکیان لەوانەیە بژاردەیەکی ناچاری بێ و و مەترسیەکانی زیاترن لە لایەنە باشەکانی بە نەگەڕانەوە بۆ لای ئەو کەسە ئەوەی کە فرۆید پێمان دەڵێت بڕیارێکی زۆر هەڵەیە، چونکە لەم بارودۆخە عەشق لە لای تۆ وەرگەڕاوە بووە بە ڕق، بۆیە ئەم کەسە کە بگەڕێتەوە لای تۆش هەرگیز شتەکە وەکو پێشتری لێ نایە، بگرە ململانێکان زیاتر دەبن. یاخود وەکو ئەوەی تۆ فەرمووت پچڕانی پەیوەندیتە بەو کەسە، یانی وەکو حەقیقەتێک کە ڕوویداوە تۆ دەبێ ئەمە قبوڵ بکەی، جا لە ڕێگەی هەر کار و چالاکیەک کە دەکرێت تۆ وەکو توێژەرێک پێت وایە شتێکی باشە بۆی پێشنیار کەی، بە نمونە یەکێک لەو شتانەی ئێمە پێشنیاری دەکەین هەمیشە بۆ case ەکانمان مەسەلە وەرزشیەکانن. بۆنە سەردانیکردنی هۆڵێکی وەرزشیە، سەیرکردنی یارییە، یان تێکەڵبوونە لەگەڵ گروپی هاوڕێیان، یان ئەنجامدانی سەفەرێکە، دوورکەوتنەوەیە لە ژینگەکە ئەگەر بە ماوەیەکی کاتیش بێت، هەموو ئەوانە ئەو پێشنیارانەن کە تۆ دەخرێت بیکەیتە بەردەمی کەسەکە بۆی بە تەواوەتی ئەم بارودۆخەی ڕوویدا وەکو حەقیقەتێک قبوڵی بکات و لە کەسەکە دابڕێت، چونکە بەڕاستی بژاردەیەکی تری نییە، وتمان بژاردەیەکی لاوەکی هەیە گەڕانەوە بۆ لای کەسەکە، بەڵام ئەوە بژاردەیەکی زۆر زۆر خراپە لەبەرئەوەی شتەکە بارودۆخەکە وەک پێشتری لێ نایەتەوە، کورتە قسەیەکی هەیە دەڵێ دەمیان لە یەکتر کراوەتەوە بە یەکەوە سواون، ئیدی لەوانەیە بگەڕێنەوە لای یەک، بارودۆخەکە نەک لەوانەیە بە دڵنیایی زۆر زۆر خراپتر دەبێت لە داهاتوودا، ئەگەری دووبارە بوونەوەی پچڕانی پەیوەندییەکان هەیە، مادەم وا لە جاری یەکەم کە بەو قورسیە پچڕاوە ئەم بارودۆخەی بۆ کەسە دروست کردووە، یەکجاری کەس. کە خۆی کۆتایی پێ بێنێت. دەستەکانت خۆش بێت خاتوو لانا، سوپاس بۆ سەرنجەکانت. مەسەلە ڕەفتارێکەمان هەیە هاوڕێیان کە چارەسەرە ڕەفتاریەکان بەڕاستی هیچیان کەمتر نییە لە مەعریفیەکان. بە نمونە ئەو پێشنیارانەی کە ئێمە کردمان دەکرێت تاکەکە کۆمەڵێک ڕەفتاری نوێ ئەنجام دات، یان هەر خۆی CBT بەڕاستی هێڵکارێکی هەیە. دواتر ئەگەر دەرفەتە بێ خاتوو دوعا بیرم بێنێتەوە بە دەستگەی دروستی دەکەم و هێڵکاریەکە بیخاتە گروپ بێنن. بەم جۆرە دەبێت ئێمە کەسەکە هان دەین بۆ گۆڕانکاریکردن لە ڕەفتارەکانی خۆی. بە نمونە وەرەقەیەکی A4 ی سادە هەیە، وەرەقەکە دەکەینە دوو بەش، هەموو ئەو بیرۆکانەی کە هەمانە پێمان وایە بیرۆکەی negative ن، کاریگەری خراپیان هەیە لەسەر ئێمە، بۆنە لە لای چەپی وەرەقەکە دایان نووسین، لە بەرامبەردا لە لای ڕاستی وەرەقەکە ئێمە بیرۆکەی بەدیل، جێگیرەوە، ڕەفتاری جێگیرەوە دەنووسین. بە نموونە ئەم کەسە خۆ ڕاستە بەڕاستی شتێک هەیە هاوڕێیان، کاتێک دوو کەس لە پەیوەندیدان لەوانەیە بەشێکی زۆرمان ئەو بارودۆخەمان بینیبێت، بەڕاستی لایەنی ناشیرینی یەکتر نابینن مرۆڤەکان، کەموکورتیەکانی یەکتر نابینن، بەڵام لە ڕاستیدا هەر یەکێک لە ئێمە چەندان کەموکورتیمان هەیە. دەکرێت لەم بارودۆخە کەسەکە بۆنە لیستێک دروست کات، check list ێک، بۆنە لای چەپی کەموکورتیەکانی کەسەکە بنووسێ، بە نموونە ئازاری داوە، قسەی ناخۆشی پێی وتووە، ڕێزی نەگرتووە، لە بەهای هێناوەتە خوارێ، هەموو ئەم لایەنە negative انە بنووسێ، لە بەرامبەریدا بۆنە بیرۆکەی positive، ڕەفتاری positive، بۆ نموونە خەڵکانێکان ڕێز لە من دەگرن، بەهام پێ دەدەن، هەست بە ئاسوودەیی دەکەن لەگەڵ من، لانی کەم خێزانەکەم بوونی منیان بۆ گرینگە، هەموو ئەو بیرۆکانە دەخاتە بەرامبەر بیرۆکە negative ەکان، ڕۆژانە هەوڵ دەدات ڕەفتار بە بیرۆکانە بکات، بۆ نا بەتایبەتی ئەوەی کە هەر CBT خۆی پێشنیار دەکات، بەیانیان کاتێک کەسەکە لە خەو هەڵدەستێت کاری یەکەمی دووبارەکردنەوەی ئەم بیرۆکە، خوێندنەوەی بیرۆکە negative. ەکان و پراکتیککردنی ئەوانە بەر لەوەی تۆ بە هەمان شێوە دووبارە بیرۆکە negative ەکان و positive ەکان بە یەکتر بەراورد کاتەوە، بەرە بەرە لە لای کەسەکە بارودۆخەکە کاڵ دەبێتەوە، وەک ئەوەی خاتوون فەرمووی دەکرێت ئەمە ببێتە پاڵنەر بۆی کەسی تر بناسێت، ئەم ویستەی کە پێشتر لە کەسێکدا هەیبووە بیگوازێتەوە بۆ کەسێکی تر، یان لانی کەم ئەم بابەتە هەر لەبیر بکا و خۆی سەرقاڵ کا بە کۆمەڵێک چالاکی تر کە لەم ماوەیەدا لە ڕێگەی بیرۆکە positive ەکانی خۆی بۆی هاتووە. یەکێکی تر لە لایەنەکان هاوڕێیان دەکرێت مرۆڤ ئێمە هانی مرۆڤ بدەین هانی case ەکەمان بدەین بەداخەوە ئەوە بەڕاستی لە ناو ئێمەدا کەمە لەو کەسانەشیدا کە هەیە گروپی هاوڕیان و خەڵک ناو ناتۆرەی خراپیان داتە پاڵ بۆ نەدەڵێن کەسانی لە خۆڕازین ڕۆحزلن دەکرێت ئێمە خۆمان و کەسانی دەوروبەران و case ەکانمان لەسەرەوە ڕابێنین گرنگیەکی لە ڕاددە بەدەر بە خودی خۆیان بدەن. باوەڕکەن هاوڕێیان گرنگیدان بە خود خۆ بەزلزانی نییە، ڕۆحزلی نییە، بەڵکو ئێمە چەندە پێویستمان بۆ نمونە من و کاک عەلی هاوڕێین، ڕۆژانە یەکتر دەبینین، قسە دەکەین، گفتوگۆ دەکەین، هاوخەم و هاوسۆزی یەکترین، چۆن پێویستە ئێمە لەنێو گروپی هاوڕێیان ئەو هاوسۆزیەمان هەبێ بەرامبەر یەکتر، پێویستە ئەو گرنگیدانی بە خود و هاوسۆزی خودەشمان بۆ خۆمان هەبێت، لانی کەم ئێمە ڕۆژانە چەند خولەکێک تەرخان بکەین بۆ خۆمان، ئایا من شایانی ئەو شتەم بەسەرم بێت؟ ئایا دەکرێت من ئەوەندە کەسێکی نەویستراو و خراپ بم کە ڕووبەڕووی ئەم بارودۆخە بکرێمەوە؟ ئایا ناکرێت بارودۆخێکی بەدەر لەم بارودۆخە باشتر هەبێت بۆ من؟ واتە ئێمە ڕۆژانە بەردەوام check ی خۆمان بکەینەوە. ئەمە بۆ ئەوە باشە هاوڕێیان وا دەکات زۆرترین بیری negative لە خۆمان دوور بخەینەوە، زۆرترین بیرۆکەی خراپ سەبارەی بە خۆمان فڕێ بدەین، زۆرترین وزەی دەروونی لە خۆماندا کە قەتیسمان کردووە پێمان وایە خەڵکان ناتوان، خەڵک نەبێ ناتوانین خاڵی بێتەوە، ئێمە خۆمان بە گرنگیدانی خۆمان بە خۆمان دەتوانین ئەم وزە سەرف بکەین. بیگوازینەوە بۆ شوێنی تر یانی لەسەر object لەسەر بابەتێک دامان ناوە okay لێ هەڵی دەگرین دەیگوازینەوە هیچ کەسێک بەڕاستی لە خۆمان بە پەرۆشتر بێ بۆ خۆمان ئێمە بەر لەوەی هیچ کەسێکمان خۆش بوێت بەڕاستی دروستەکە ئەوەیە خۆمان بەهای خۆمان بزانین کە خۆمان بەهای خۆمانمان زانی دواجار نمونەیەکی جوان لە کەسێتی خۆمان پێشکێش دەکەین بۆ کەسانی تر. واتە دەکرێت لەو لایەنەشەوە ئێمە تاکەکە ڕابێنین لەسەرەوەی گرنگی بدا بە خودی خۆی ڕۆژانە پێداچوونەوە بە خودی خۆی بکات. ئەمە گرنگترین ئەو ڕێگایانەن هاوڕێیان کە لە CBT دا هەم مەسەلە ڕەفتاریەکە هەم مەسەلە مەعریفیەکە ئێمە دەتوانین کاری لەسەر بکەین بەڵام بەڕاستی پێویستی بە پشوو درێژی هەیە یانی ئەمە بەشێک لە هاوڕێکانمان لە تیمە جیاوازەکان کە کار دەکەن زۆر جار گلەیەوە دەکەن بۆ نەدەڵێ من ئەمڕۆ تا دوو کاتژمێر سێ کاتژمێر لەگەڵ case ەکان قسەم کرد بەڵام نەمبینی هیچ گۆڕانکاریەک ڕووبدات. ئێمە بەڕاستی لە بابەتە دەروونیەکان، لە پرسە دەروونیەکان پێویستمان بە پشوو درێژی هەیە، لەوانەیە نەک کاتژمێرێک و دوو کاتژمێر، پێویستمان بە مانگێک و چەند مانگێک هەبێت، بۆیە ئێمە لە ستانداردەکەدا یانی وا دانراوە پێویستە ئێمە لانی کەم. سێ مانگمان پێویستە لەگەڵ خۆی بزانین بارودۆخەکە چۆن گۆڕانکاری بەسەر دێت، ئەم پشوو درێژیە بەڕاستی بۆ توێژەر، بۆ پزیشکە دەروونیە بەڕێزەکان، بۆ ڕێنمایی کارەکان یەکێکە لە هەرە خاڵە گرنگەکان، هەموومان فێرخوازی ئەم بوارەین بەشی دەروونزانی دەزانین کە ڕەفتار نە شتێکە ئاسان وەردەگیرێت نە شتێکە ئاسان دەگۆڕێت، چ جای بۆی بگا کە ئەم ڕەفتارە disorder ێکی بۆم کەسە دروست کردبێت. بۆیە ئێمە پێویستمان بە پشوودرێژی هەیە لەگەڵی بەردەوام بین، ناکرێت ئێمە لە هەفتەیەک دوو هەفتەدا بە نموونە چاوەڕێی دەرەنجام بین، بەڵکو دەکرێت لەوانەیە مانگێک و چەند مانگێک ئێمە چاوەڕوان بین کە قسەکانمان جێگەی خۆی بگرێت. زۆر ئاساییە هاوڕێیان ئەمە لەبەرچاو بگرین. من خۆم بەڕاستی زۆر پەنا بۆ ئەوە دەبەم، چەند هاوڕێیەکم هەیە کە کەسانی زۆر زۆر زیرەکن و ئەزموونیان لە من زیاترە لە کاری ڕێکخراوەیی و لە مەسەلەی case دا، هەمیشە بۆ case انەی کە دەزانم وەکو پێویست توانام نیە بەسەریاندا، بیرۆکەکانم باش جێی خۆیان ناگرن، من داوای کۆمەک لەوان دەکەم، دەکرێت هەمیشە یەکێک لە بژاردەکانی ئێوە بەڕاستی کاری کۆمەک و بەیەکەوەیی بێت، چونکە هەمیشە جەخت دەکەینەوە لەسەرەوەی بیرۆکەی دوو کەس باشترێکە لە کەسێک، سیان باشتر لە دوو، بەم شێوە تاوەکو سەرەوە، بۆیە هیچ کات لە ژێر ناوی ئەوەیدا بەڕاستی ئێمە چەند توێژەرێکمان هەیە ڕێنمایی دەکەین بە ڕێنمایی وەربگرە لە هاوڕێکانت لە هاوپیشەکانت ئەو بەنەنگی دەزانێت پێی وایە کە بچێ ڕێنمایی وەرگێت ئەمە لەسەر بنەمای ئەوە دەبێت کە خۆی ئاستی لاوازە ئەمە شتێکی زۆر زۆر normal ە هاوڕێیان هەرچەندە ئێمە بزانین کەسانێک هەن زیاتر لە ئێمە دەزانین دەبێت بەو پەڕی شانازیەوە بەڕاستی لە بارودۆخی پێویستدا ئێمە داوای کۆمەکیان لێ بکەین بۆ هیوادارم ئەو دوو سێ خاڵەی کۆتایی لەبەرچاو بگرن چونکە لە داهاتوودا لە بواری کارکردندا هیچ گومانم نییە کە کۆمەکی زۆر زۆر باشتان دەکات. قسەکانی من تەواو بوو هاوڕێیان، ئەگەر هەر یەکێک لە ئێوە سەرنجێک، تێبینییەک، پرسیارێکی هەبێت لە بابەتەکەی ئەمشەو، لە بابەتەکانی هەموو شەوەکانی ڕابردوو، من لە خزمەتتاندا دەبم بۆی زیاتر ڕوونی بکەینەوە. مامۆستا دەست خۆش بی وڵای من پرسیارێکم هەبوو ئێستا ئەمە سەرەتا باسی ئەوەمان کرد لە کاتی دەستنیشانکردن گوتمان لەوانەیە تۆقینی هەبی لەوانەیە تراومای هەبی یان هەر شتێکی وا لە کاتێکدا لە کۆتاییدا ئەوە دەرچوو کە ئێستا هەیە بەس مەبەستم چارەسەری CBT ئەگەر چارەسەری CBT بۆ بەکاربینی هەر نەخۆشیەکەی هەر یەکێک لەوانە بێ هەمان هەمان ڕێگای بەرامبەر ناگریە بەر واتە مەبەست ئەوەیە. بەڵێ. ببورە ئەگەر ڕوونتری کەیەوە کاک عەلی بۆی. مەبەستم ئەوەیە سەرەتا بۆ نمونە ئایا تۆقینیش هەر هەمان ئەو ڕێگایانەی بەرامبەر ناگرینە بەر کە ئێستا باسمان کرد. ئەوەی بەبێ جیاوازی تەمام دەست خۆش بێ کاک عەلی ئەمەی کە باسمان کرد CBT هاوڕێیان بەبێ جیاوازی بۆ هەموو ئەو گرفتە دەروونیانە دەبێت کە نەخۆشەکە پەیوەندی بە واقعەوە هەیە بەو مانایەی کە تووشمی وەهم و ڕێنە نەبڕبووە، panic بێت، PTSD بێت، فۆبیا بێت، هەر یەکێک لەوانە بێت، دەکرێت ئێمە ئەو ڕێگایە و بە هاوبەشیش logotherapy ش بەکاربێنین. هەندێکی ترمان هەیە هاوڕێیان بەمنە لە panic دا یەک شت زۆر زۆر گرینگە هاوڕێیان کاک عەلی باسی کرد با بەسەرماندا تێنەپەڕێت. شتێک کە زۆر زۆر گرنگە ئێمە گرنگی پێ بدەین لە کاتی هەڵسەنگاندندا بە تایبەتی. شیکردنەوەی مێژووی ژیانی کەسەکەیە، چونکە زۆربەی ئەوانەی تووشی panic دەبن هاوڕێیان دەکرێت هۆکاری ترسەکەیان، بۆنە من لە چەند لە سەرەتای ئەم ساڵی کارکردن case ێکم هەبوو، خاتوونێک بوو حاڵەتێکی panic ی زۆر زۆر توندی هەبوو، کاتێک ئێمە تەواو تەواو تەشخیسمان کرد لەگەڵ پزیشکێکی دەروونی بەڕێز، حاڵەتی هەبوو کە لە چەند ساڵی ڕابردوودا خۆی تەمەنی نەگەیشت بۆ 18 ساڵی، کاتێک تەمەنی 12 بۆ 13 ساڵ بووە، کاتێک داپیرەی کۆچی دوایی کردووە کە لە ماڵەوە شوشتوویانە، ئەو بینیویەتی، لێیەوە تووشی حاڵەتێکی panic بووە، بەردەوام ئەو بارودۆخەی بینیوەتەوە، لە خەودا دووبارەی کردووەتەوە، بۆیە زۆر گرینگە ئێمە بە مێژووی ژیانی کەسەکەدا بچینە خوارەوە، شیکاریەک بۆ ژیانی بکەین، بزانین لە ڕابردووی ئەم کەسەدا چی ڕوویداوە، ئایا گرفتەکە دەگەڕێتەوە بۆ ڕابردوو یان بۆ ئێستا. لێرەدا دەکرێت ئەمە میتۆدی life history ینی ژیانی کەسەکە بەکاربێنین. پاشان کە گرفتەکەمان دەستنیشان کرد بەنە بۆ panic دەکرێت ئێمە میتۆدی logotherapy بەکاربێنین، دروستکردنی مانا لە شتەکاندا. چکا بە نمونە سێکن هەمیشە ئەو کەسانەی کە ترسێکی زۆریان هەیە، پێیان وایە لە ژوورێکدا بن شتی نامۆ و سەیر و ئەو بابەتانە دەبینن، دەکرێت ئێمە بۆ کەسەی ڕوون بکەینەوە لە ڕێگەی logotherapy یەوە کە ئەوانەی ئەو دەیبینێت لەوانە ئەو شتانەن کە ئێمە ڕۆژانە دەیبینین، بەردەستن، بەرچاون، تەنانەت کە زۆر جار لەوانەیە پێویست کا بگەڕێینەوە سەر لایەنە دینییەکەش بۆ کەسانێک کە بیروباوەڕی دینیان بەهێزە. یانی بن ئێمە لە دیندا دەقێکمان نییە ڕێگە بۆی بدا من و تۆ ئینسانێکی ئاسایین بتوانین شتی نامۆ ببینین، یانی ئەمە قەتعی لە دیندا شتی وا نییە ڕێگە بە من و تۆ بدا شتی نامۆ ببینین. ئێمە مرۆڤین، بەدەرین لەم جیهانە بە هەموو جۆرێک، کەواتە دەکرێت ئێمە هەموو ئەمانە بەکاربێنین کاک عەلی، هیچ گرفتی نییە. تەنها ئەوەی کە زۆر زۆر گرنگە لەبەر چاومان ڕوون بێت، ئێمە زۆر بە وردی تەشخیس بکەین ئایا کەسەکە تووش بووە بە وەهم و وڕێنە یان نا، ئەمە خاڵە یەکلاکەرەوەکەیە. کاتێک دەزانین کەسەکە تووش بووە بە وەهم و وڕێنە، واتە ئەوەی کە پێی دەڵێن هەلوەسە و illusion، ئێمە هیچ مەجال نییە دەبێت دەرمان بەکاربێنین بۆ ڕێککردنەوەی مەزاجی کەسەکە تاوەکو دەرفەتی چارەسەرمان هەبێت. ئەگەر ئەم بارودۆخەی نەبێ، واتە کەسەکە پەیوەندی بە واقعەوە نەپچڕاوە و ئاگایی هەیە، ئێمە دەتوانین یەکێک لەو دوو ڕێگانە بەکاربێنین بۆ چارەسەرکردن، هیچ گرفتی نییە. باش. مامۆستا دەنگم دێ؟ بەڵێ. جگە لەوەی logotherapy بەڕای من لۆ ئەو حاڵەتانە بەکاردێ ئەگەر نەتانی باری ژینگەی دەرەوەی کەسەکەی بگۆڕی، یعنی ئەوتە کەسەکە ئەگەر مەسەلەن خۆشەویستەکەی مردبی دەتان logotherapy بەکاربینی، یان ئەگەر ئەو ڕووداوە چەندین ساڵ پێش ئێستا ڕوویدابێت دەتان logotherapy بەکاربینی. ئەگەر هاتوو ئەمە لۆ ئەو حاڵەتە کە ناوی کچەکە چ بوو؟ سینا بوو، سینا بوو، لۆ ئەوەی ئەگەر logotherapy بەکاربینی لەوانەیە بلێ ئێ نا، یعنی قەناعەتی پێ نەکات، چونکە بلێ نا ئەمە دەتوانین دووبارە ئەو پەیوەندی دابنینەوە، یان نەدەبا ئەوها با، نەدەبا خۆزگە ئەوها، یعنی لەوانەیە ئەگەری هەیە دووبارە لۆی بگەڕێتەوە، چونکە مانایەکەی لەوانەیە بەغەڵەت تێ بگا. لۆیە پێم باشە هەر CBT ەکەی بەکاربینینەوە. ئێمە لە سەرەتا خاتوو سەدا ئێمە وتمان لە سەرەتا ناکرێ هەوڵ دەین مانا بۆ کەسێک دروست کەین لەسەر بنەمای شتێک کە خۆی پێشتر ئەم شتەی لەدەست داوە، کە بارودۆخەکە ئاوا بینە بەرچاومان شووشەیەک کە لەدەستمان بەر بۆ شکا، ئێمە بە هیچ میتۆدێک ناتوانین بەڕاستی بەدەست بە قسە ئەم شووشە بگێڕینەوە باری ئاسایی خۆی. لەوانەیە بتوانین وەکو دەڵێن پینە و پەڕۆ چاکی بکەینەوە پێکیەوە بلکێنینەوە، بەڵام هێشتا نیشانەکانی شکاوی لەسەر شووشەکە دیار دەبێت. کەواتە ئێمە خۆ زۆر کەسێ هەوڵی ئەوە دەدات، یانی بە نمونە پەیوەندیەکەی کۆتایی هاتووە، هەوڵ دەدات دووبارە بنیاتی بنێتەوە و سەرکەوتووش دەبێت بنیاتیشی دەنێتەوە، بەڵام هێشتا نیشانەکانی شکاوی بەو پەیوەندییە هەوەیە، لە سادەترین لێکەوتەدا بە نمونە یەکێکیان کاردانەوەی هەبێت، زۆر بە ڕوونی ئێمە ئەو شتانەمان بیستووە، گومانم نیوەشیان بیستووە، دەڵێ خۆت ناچار بووی بگەڕێیتەوە، خۆ من نەمویست، خۆت مەمنون بووی، یانی ئەها سەیرکە کەسەکە زیاتر دەشکێندرێت، ڕووبەڕووی گوتە و گوفتاری خراپتر دەکرێتەوە، بۆیە ناکرێت بەڕاستی ئێمە بنەما لەسەر شتی شکاو یان شتێک کە لەدەست دراوە دووبارە مانای تێدا دروست بکەینەوە. بۆیە وەکو ئەوەی تۆ فەرمووت بە تەئکید بۆ ئەم حاڵەتە کە لەدەستدانەکە بە تایبەتی پەیوەندی هەیە بە عەشقەوە ناکرێت بە هیچ جۆرێک ئێمە مەسەلەی مانا و ئەو بابەتانە بەکاربێنین، بەڵکو باشترینیان ئەوەیە کە ئێمە مەعریفەی کەسەکە گەشە پێ بدەین، فێری بکەین کە ئەمە سروشتی پەیوەندیە و ئەو شتانە واریدن دەکرێت ڕووبدەن، بۆیە چۆن ڕوویداوە ئاوا قبوڵی بکە. بالضبط. بەڵام مامۆستا ئەم پرسیارێکی تریشم هەیە ئێستا مەسەلەن جگە لەو هەموو شتانە پێویستە ئەمە بزانین کەسەکە سەرەتا ئایا هیچ هیوایەکی مایە لۆ خۆشەویستەکە یعنی پێ ئێستا چاوەڕێی کەسەکە دەکا یان نا؟ ئەوە ئەگەر گوتی ئەمن هیوام هەیە پێم وایە دووبارە دەگەڕێنەوە لای یەک ئەگەر logotherapy بەکاربینین لەو حاڵەتەدا پێت باشتر نییە چونکە شامانەکەی بەردەوامە. لەوانەیە هۆکاری جیابوونەوەشەکان ئەوەندە بەقوت نەبوو یعنی ئەگەری هەبی دووبارە ئەو پەیوەندە دابینەوە. ئێمە دوو شت جیا بکەینەوە ڕوونێتی هیچ case ێک ناگا بەدەستی من و تۆ بەو قورسیە ئەگەر حاڵەتی جیابوونەوەکە وەکو دەڵێن وەکو بڕیارێکی یاسایی بڕیارێکی قەتعی وەرنەگر بێت هیچ بوارێکی تێدا نەبێت یعنی گەیشتووە بە ڕاددەیەک کە کەسەکەی ڕووبەڕووی گرفتێک کردوێتەوە بۆیە گەیشتووە بەدەستی تۆ ینی لەوە دەرچووە کە من و تۆ پێمان وابێت ڕەنجانێکی ئاسایی ڕوویدابێت و دەکرێت کەسەکە بگەڕێنەوە لای یەک، دەکرێت پێشتر بە چەندین ئەو وردە ڕەنجانانەدا تێپەڕێبن، دواجار جیابوونەوەیەکی یەکجاری لێ ڕووداوە، واتە تاوەکو جیابوونەوە یەکجارییەکە ڕوونەدات کەسەکە ناگا بەم گرفتە، دڵنیابە، چونکە وەکو وتمان ئەمە تراومایەکە بەر کەسێک کەوتووە، یانی بە جۆرێک بەهێزە لە کەسەکەدا نیشانەی تەنانەت جەستەیی لێکەوتەی جەستەیی هەیە لە کەسەکەدا، واتە قوڵترە لەوەی کە وردە لێکترازانێک بێ ئەوەی ئێمە ڕۆژانە دەیبینین بۆ لە نێوانی دوو خۆشەویست، دوو هاوڕێ، خوشک و برایەکدا ڕوودەدات، ڕەنجانێکی کاتییە و دوای تێپەڕبوونی ماوەیەک بۆ نە ڕۆژێک دوو ڕۆژ دەگەڕێنەوە سەر باری ئاسایی. جیابوونەوەیەکی ڕۆحی نێوان دوو کەسەکە یانی کەسە دوو کەسەک گەیشتوونە دۆخێک کە وەکو دەڵێ بڕیارێکی قەتعیە یانی ئەم دوو کەسە لێک بوونەوە بوارە دەروونیەکان جیاواز بووە لە ڕاستیدا لێک بوونەوە لەگەڵ ئەوەی کە هێشتا تۆ وتت بە نمونە دەکرێت ئێمە لە کەسەکە بپرسین مەیلی هەیە بۆ ئەو کەسە لە ڕاستیدا هەیەتی لەبەرەوەی بۆ نێمەکمان یەکێک لە لێکەوتەکانی پەرتبوونی ego یە پەرتبوونی ego واتا چی واتە ئەو کەسە پێی وایە بەشێک لە خۆی لە منێتی کەسەکە لەگەڵ ئەم کەسە ڕۆیشتووە یان هێشتا ئەو کەسە کە ڕۆیشتووە بۆشاییەکەی لە ناو کەسێتی لە ناو منی ئەودا ماوەتەوە، پڕ نەبۆتەوە، کەواتە ئەو هێشتا بە هیوای گەڕانەوەی ئەوە، بەڵام ئایا تا چەند کەسی بەرامبەر ئامادەی ئەم بارودۆخەی هەیە؟ یەک شتێ لێرەدا هاوڕێیان، ئەمن جارێک ڕووبەڕووی ئەوە بوومەوە، بە نمونە کاتێ قسەم لەگەڵ ئەو کەسە کردووە، بە نمونە ئەو کەسەی تۆ جێت هێشتووە تووشی ئەم بارودۆخە بووە، ئەمە لێکەوتەکانێتی لە. سەری یانی ئەو کەسە تووشی ئەوە من بەزەی پێدا دێ دەگەڕێمەوە لای ئەمە هەر بڕیارە زۆر زۆر هەڵەکەیە چکە تۆ لەسەر بنەمای ڕاستیەتی واقعی کەسەکە قبول ناکەیتەوە بەڵکو لەسەر بنەمای ئەوە قبولی دەکەیتەوە کە بارودۆخێکی خراپی هەیە دەگەڕێتەوە لای بارودۆخەکەی باش دەبێت دووبارە بەجێ دێڵەوە هەم دیسان دەگەڕێتەوە سەر ئەم بارودۆخە بۆیە گومانی تێدا نییە کەسەکە ئەوەی کە تووشی ئەم بارودۆخە بووە مەیلی گەڕانەوە و ویستنی کەسەکەی بە دڵنیایی هەیە ئەرکی من و تۆ ئەوە نییە کە چۆن بیگەیەنینەوە بە کەسەکە، ئەرکی من و تۆ ئەوەیە کە چۆن ئەم فەراغەی بۆی دروست بووە پڕی کەینەوە بەبێ گەڕانەوەی کەسەکە، چونکە وەکو وتمان لەم کەسەدا هیچ گومانی تێدا نییە مادەم پەرتبوونی ego، بڵاوبوونی ego ڕوویداوە، عەشق وەرگەڕاوە بۆ ڕق، هیچ کاتێک ئەم دوو کەسە بە ئەندازەی وێنەکە پێش شکان ناتوانن یەک بگرنەوە، بۆیە باشترین چارەسەر ئەوەیە ئێمە کار بکەین لەسەر مەعریفە و ڕەفتاری مرۆڤەکە کە پێی بڵێین ئەمە ڕووداوێکی ڕاستەقینەیە ڕوویداوە و تۆ دەبێ ئاوا وەکو خۆی مامەڵەی لەگەڵ بکەی لە ڕێی ئەم متۆدانەی کە بە ئاسانی بەڕاستی بۆ نە بە مانگێک دوو مانگ بەسەریدا زاڵ بێت ئەگەر نا لە ڕاستیدا ئەمەی کە تۆ وتت هیچ گومانی تێدا نییە کەسەکە ویستی هاتنەوە و بەدەستهێنانەوەی کەسەکەی هەیە بەڵام گەڕانەوەی خۆی هەڵەیەکە بارودۆخەکەی لە داهاتوودا زۆر زیاتر لەسەر قورس دەکات، لەبەرئەوەی وتمان وێنەکە شکاوە هیچ کات وەک خۆی دروست نابێتەوە، دەکرێت لە داهاتوودا دروستیش ببێتەوە لێکەوتەکانی زۆر زۆر خراپ بن. باشە ئەی مامۆستا ئەگەر کەسەکە لە حاڵەتی خۆکوشتن بوو واتە حاڵەتەکەی ئەوەندە مەترسیدار بوو ئەگەری خۆکوشتنی هەبوو لەو حاڵەتەش هەر CBT بەکاربینینەوە چونکە ئێستا مامۆستا کۆمەڵە case هەبوو ئەرەو ماوەیە ڕوویدا هەر لەو کاتێک کە چارەسەری وەرگرتووە تقریبا هەفتەیەک مانگێک ئاوا چارەسەری وەرگر کەچی لە کۆتاییدا هەر خۆی کوشت خۆی لە خۆی بکەیت. کاک عەلی یەک شت زۆر زۆر گرینگە تەسەور کەم هەڵە نەبم دوێنێ شەو بوو لە هەڵسەنگاندن باسمان کرد ئێمە لە هەڵسەنگاندنەکە دەبێ ئاستی مەترسیەکە دیاری بکەین ئەمە زۆر زۆر گرینگە ئایا. مەترسی ئەم case ە تا کوێیە؟ مەترسیەکی کەمی هەیە؟ تەبەن ئێمە دەبێت مەعریفەی ئەوەمان هەبێ بەڕاستی گومانم نیە ئێوەش لە داهاتوودا کە چوونە چوارچێوەی کارکردن لەگەڵ case لە هەر شوێنێک بێت یانی بە یەکەم بینین تۆ درک بە ئاستی مەترسی case ەکەت دەکەی لە کوێدایە. بە نمونە لەم یەک نمونەی واقعیتان بڵێن لەم ساڵی خوێندندا لەم ساڵی ڕابردوودا من لە ڕێگەی هاوڕێکی ڕێنماییکاری پەروەردەییمەوە ئاگادار کرام لە ڕێگەی مامۆستایەکەوە ببورن لە قوتابخانەکاندا ڕێنماییکاری پەروەردەیی هەیە کچێک و کوڕێکی هەرزەکار بەیەکەوە لە پەیوەندێکی سۆزداریدا بوون ڕێنماییکاری پەروەردەییەکە یعنی لە بەسیترین کاردانەوەدا هیچ قسەیەکی لەگەڵ کچەکە و کوڕەکە نەکردووە کە لە قۆناغی بنەڕەت بوون ڕاستەوخۆ لە دوای دایک و باوکی ناردوون واتە کەسوکارەکەی ئاگادار کردوون کە ئەم کچ و کوڕە بەیەکەوە لە قوتابخانە بەیەکەوە لە پەیوەندێکی سۆزداریدان من لەلایەن مامۆستای قوتابخانەکە ئاگادارکرام بۆ نەکوتی کچەکەمان لای خۆمان حەشارداوە بەڵام ماڵەوە دانەوێت دەستیان پێ بگات لەوانەیە دەستیان پێ بگات زیانی پێ بگەیەنن بیکوژن کەواتە تۆ لێرە لە یەکەم سەرنجدا تێدەگەی ئاستی مەترسی case ەکەت لە کوێدا یەکەم هەنگاو تۆ دەیگریتە بەر دوورخستنەوەی مەترسیە لەسەر ژیانی case ەکە یانی بۆ نە کاتێک تۆ case ەکەت بینیوە پێم وایە هەر توێژەرێک دەبێ مەعریفەی ئەوەی هەبێت لێکەوتەکانی خۆکوژی لە کەسەکەدا بخوێنێتەوە بەڕاستی چکە زۆر ڕوونن هاوڕێیان لێکەوتەکانی خۆکوژی ئێمە 10 خولەک لەگەڵ کەسێک قسە بکەین تێدەگەین مەیلی ئەم کەسە ژیان دۆستی یان بەرەو مەرگە. دەکرێ مەرگ دۆستیەکەی لە دەرەنجامی قورسی بارودۆخەکەی بێ بەتایبەتی ئەو case انەی کە تۆزێک هەستیارن یان لەگەڵیان کەسەکە ئاگایی لەدەست داوە. بۆ ئێمە یەکەم هەنگاو بەر لە هیچ چارەسەرێک دەبێت case ەکە ببەینە شوێنێک یان بیگوازینەوە بۆ شوێنێکی ئەمان کە بە هیچ جۆرێک دەستی نەگا بە کەلوپەلەکانی خۆکوژی بەڕاستی وەکو ئەو نمونەی کە دوێنێ شەو باسم کرد ئەو case ەی هەمان بوو ئێمە تکامان لە ماڵەکەی کرد کە دەبێ ئەم کەسە لە نەخۆشخانە بمێنێتەوە بەڵام ئەوان ڕێگەیان نەدا بردیانەوە ماڵەوە ئەو ماڵەوەی توانی سوور ئەو case ەی کە من لەم ساڵی خوێندەدا ناکرێ من ئەوەندە بە سادەیی بڵێم فەرموو کچم تۆ بڕۆ ماڵەوە لە ماڵەوە هیچ کێشەیەک نییە لەبەرئەوەی من دەزانم لە ڕاستیدا مەترسیەکی زۆر زۆر هەیە لەسەر ئەم کەسە یان بوونە کاتێک من case ێکم هەیە کەسەکە زۆر بە ڕوونی لە لای من یان بە ناڕاستەوخۆیی نیشانەکانی خۆکوژی یان وتەکانی خۆکوژی دووبارە دەکاتەوە بەو مانای بۆنە زوو زوو من قسەی بۆ دەکەم ڕێنمایی پێ دەم بەڵاو دەڵێ ژیان هیچ نییە فشەیە هەر دەمرین یانی ئەمانە ئاماژەی زۆر ڕوونن ئێمە دەبێت تێبگەین نیەتی کەسەکە بخوێنینەوە بەڕاستی کە قسەکانی ئێمە لە ئێستادا کاریگەری نییە لەسەر ئەو کەسە کەواتە ئێمە دەبێت چی بکەین ئەم کەسە لە شوێنێکی ئەمان دانێین بە ڕادەیەک کە دەستی نەگا بە هیچ یەکێک لەو ئەدەواتانەی کە خۆکوژی پێ ئەنجام دەدرێ، نەک ئێمە بچین لە ماڵەوە داینێین یان لە ژوورێک داینێین دەرگای لەسەر دابخەین، چوزانم بە جۆرێک لە جۆرەکان زیندانی بکەین، ئێمە ڕاستەوخۆ لەو بارودۆخە پاڵ بە کەسەکەیەوە دەنێین دەڵێین فەرموو خۆکوژە، خۆمان ژینگەکەی بۆ دەڕەخسێنین، بەڵام کاتێک ئێمە دەیخەینە ژینگەیەک کە ئەم کەلوپەلانەی تێدا بەردەست نییە، یان کاتێ ئێمە دامان بڕی لەو بارودۆخە ئەمەی بەڕاستی کە کاک عەلی مەرگ شتێکە وەکو دەڵێن حەتمیە دواجار لەوانەیە هەچەندە ئەوەی ئەمە ڕێگری بکەین هەر ڕوو دەدا لە برۆ ئێمە ناتوانین بگەینە بارودۆخێ بڵێین zero suicide ئەوەی کە پێی دەڵێن سفر خۆکوژی یەک نمونە باس کەین مرۆڤانێک هەن دەستیان دەگا بە هەموو خزمەتگوزاریەک تەندروستی دەروونی، خۆشگوزەرانی، خزمەتگوزاری دەروونی و کۆمەڵایەتی، بەڵام هێشتا خۆیان دەکوژن. کەواتە ئێمە ناتوانین 100% بەر بە خۆکوژی بگرین، بەڵام لانی کەم دەکرێت هەندێک ڕێوشوێن بگرینە بەر لەگەڵ کەسانێک کە بەڕاستی دەزانین مەترسی ئەمەیان لەسەرە. یەک نمونەی فەیلەسوفی بەناوبانگی ئەڵمانی گۆتەی هەیە کە خۆی کوشت، بەر لەوەی خۆی بکوژێ کاتێک دواجار نەخۆشخانە بەجێ دێڵێت، بە پەرستارەکە دەڵێت، ئەم کاتەی لە من سەرفی دەکەی، فەرموو بەوانە سەرفی کە مەیلی ژیانیان هەیە، من مەیلی ژیانم نییە. یانی ئەمە. لەگەڵ ئەوەی کەسەکە دەستی گەیشت کۆمەڵایەتی و تەندروستی هێشتا مەیلی ژیانی نییە ئەم مرۆڤە ئەمە یانی ئێمە تێیدا تاوانبار نین کە کەسەکە تەواو یانی لێک جیابۆتەوە وەکو ئەوەی کە پێی دەڵێن تۆزێ قوڵبینەوە پرۆسێسە یەکەمینەکانی کۆتایی هاتووە بە مانای مانەوەی لە ژیان کۆتایی هاتووە پاڵنەرەکانی ego تەواو تێیدا زاڵ بوون ئەم کەسە هیچ مەیلێکی ژیان دۆستی نەماوە. بەڵام بۆ کەسێکی دەروون نەخۆش یان تێکچوو یان ئەوەی کە پێی دەڵێن گرفتێکی دەروونی هەیە، دەکرێ ئێمە کۆمەڵێک ڕێوشوێن بگرینە بەر کە وەڵامدانەوە بێت بۆ قسەکانی کەسەکە کە دەزانین مەترسی خۆکوژی هەیە لەسەر ئەم کەسە، نەک ئەوەی بە ئاسایی خۆمان ژینگەکەی بۆ بڕەخسێنین. ئەگەر نا لە هەموو بارودۆخێکدا بەڕاستی خۆکوژی هەموومان دەزانین دیاردەیەکە لەگەڵ بوونی مرۆڤەکان و تاوەکو ئێستا. تاوانی یەکەم کوشتنی باوک ئەوەی کە فرۆید بۆمان باس دەکات، نموونە دینیەکان بە نموونە کێشەی نێوان هابیل و قابیل، ئەمە یانی شتێکی درێژکراوەیی مێژیە، مێژوویە، خۆکوژی و کوشتن شتێکە بەردەوام بوونی هەیە، بەڵام دەکرێ ئێمە هەندێک هەنگاوی بەپەلە بگرینە بەر لەگەڵ ئەو کەسانەی کە دەزانین مەیلێکی ئاوایان هەیە. هاوڕێیان پرسیارێک شتێکتان ماوە؟ ئەگەر پرسیارێکتان نەماوە بزانم کاتەکە هەرچەندە ڕاستیتەوە ئەگەر دوو سعاتیش با بەلای خۆمەوە ئەوەندە چێژ بەخش بوو. بۆ ئێستا و بۆ داهاتوو بۆ هەر بارودۆخێک وەکو هاوپیشەیەک لە هەر شوێنێک پێویستان بە کۆمەک و بە قسەیەکی من بۆ هاوڕێیان بێ هیچ گومانێک من لە خزمەتتاندامە وامەزانن کەسێکی غەریب و جیاواز لە ئێوە من هاوپیشە و هاوکاری ئێوەم لە هەر بارودۆخێک پێویستان بە من بوو وەکو کورد دەڵێ هیچ منەتێکی تێدا نییە بەو پەڕی خۆشحاڵیەوە لە هەر شوێنێک پێویستان بە من بێ من لە خزمەت ئێوەدامە. ئێمە زۆر مەمنون مامۆستا وەڵاهی ڕاستی تێوەیە من وەکو خۆم ئەگەر feedback ێک بدەم بە درێژایی 30 ساڵی زانکۆم کە بەڕێم کردیە بەقەد ئەو پێنج شەوە حەز و فزوڵیم زیاد زۆر نەبووە بۆ دەرسەکە ئەو پێنج شەوە یان با بڵێن بۆ ئیشی خۆم وەکو ڕاوێژکاری دەرونی یان با بڵێن توێژێری دەرونی ئیش حەزێکی زیاترم بۆ دروست بوو بە بابەتەکە و ئەوەندەش چێژبەخش و پڕ مەعریفە بوو کە پێم خۆشە بێگومان حەزەکەم contact مان هەبێکەوە ئەو وەهمیەمان کرد ئەو case ە وەهمیەمان بەڕێوە برد سوودی زۆری هەبوو بۆ ئێمە چونکەوە با بڵێن ڕاستە و خۆ بەرکەوتەمان هەبوو لەگەڵ case ێک ئەزمموی خۆت یان با بڵێن ئەوەی خۆت بۆ دەرەکەوێت ئاستی مەعریفەی خۆت دەربارەی بابەتەکە بۆ دەرەکەوێت جگە لەوەش زۆر شت کە تو ئەسڵەن هەر بە فکرت نەبوو بۆت دەرەکەوێت لەبەرەوە بەقەد بەقەد زانکۆ بۆ من سوودی هەبوو وەکو شخصیەن دڵنیام بۆ قوتابیانیش هەروا بووە جا مامۆستا ئەوە بزانم ئەگەر ئەو شەو ئاخیرەمین شەو بێ حەزەکەم هەر قسەیەکت هەیە بۆ ئێمە فەرمونون و ئەگەر بۆ سایکۆفێریش بە تایبەتی ئەگەر قسێکت بۆ سایکۆفێر هەبوو فەرموو. ئەمن خۆشحاڵ بووم کاک عەلی بەو قسانەی بەڕێزت بەڕاستی وەکو دەڵێن باڵ دەگرم بەڕاستی کە ئەو چەند شەوەی من لەگەڵ ئێوە بووم بمتوانی بێت وەکو دەڵێن مشتێک لە مەعریفە بخەمە سەر ئەوەی کە ئێوە بەڕێزتان دەیزانن چونکە گومانم نییە متابەعەی کارەکانتان دەکەم سایکۆفێر پێز و بەڕاستی هەنگاوی جیاوازن لەوانەی پێشتر من تەمەنای بەردەوامیتان بۆ دەکەم لە هەر شوێنێک پێویست بە من بێت بێ هیچ گومانێک و بێ هیچ دوو دڵێک و بێ هەموو بەرامبەرێک سەرم خۆبەخشی من لە خزمەتان دامەبرای خۆم هیوادارم ئەو سوودەی کە بۆ تۆ هەیبوو بۆ هەموو هاوڕێیان هەیبوو بێت و لە داهاتوودا بێ هیچ گومانێک پەیوەندیمان دەبێت بەیەکەوە هەر شتێک کە من لەلای خۆمەوە بە گرنگی بزانم بۆ ئەزموونی ئێوە بەڕاستی یەکێک لە حەزەکانم وەکو خۆم نەیشارمەوە لێتان کاتێک توێژەرێکی بێ مەعریفە دەبینم باوەڕ بکەن بەرچاوم تاریک دەبێت یعنی نازانم بەدەست خۆم نیە هەرچەندە لەوانەیە هیچ زیانێکی بۆ من نەبێت بەڵام بەڕاستی نایشارمەوە حەز دەکەم هەموو توێژەران هەموو هاوپیشەکانم زۆر زۆر پڕ مەعریفە بن بەداخەوە هەرچەندە لە زانکۆیەکاندا ئەوەندەی گرنگی دەدرێت بە بوارە تیۆریەکە ئەوەندە گرنگی نادرێت بە بوارە پراکتیکیەکە لە کاتێکدا کاری مە بەڕاستی کارێکی مەیدانی و کۆمەڵایەتی و پراکتیکیە دەکرێت مەسەلەمە تیۆریەکە سوودێکی مەعریفی زۆر زۆری بۆ خۆمان هەبێت بەڵام لە پاڵدا ئێمە چوارچێوە پراکتیکیەکە لەوێ بکەین کە کاری داهاتووی ئێمەیە تەسەور کەم بە نمونە من وا دەبێت تا 13 14 ساڵ تەخەڕوجم کردووە و کار دەکەم ڕۆژێک لە ڕۆژاندا لە بواری کاردا لە چاوپێکەوتنی کار لە چارەسەرێکدا پێیان نەگوتم بە نمونە یۆنگ دەڵێ چی سەبارەت بەو شتە فروید دەڵێ چی ڕۆجەرز دەڵێ چی ئەو چەند ڕۆژەی ڕابردوو نەبێ بەڕاستی کە تاقیکردنەوەی ماستەرم کرد کە یعنی دوای زەمەنێک دابڕان لەو بابەتە چوومەوە ناو ئەوە گەر نا دوور بووم لەو شتانە بەڵکو ئەوەی بۆ من گرینگە بەڕاستی DSM چۆن تەشخیسی ئەو نەخۆشیەم بۆ دەکات؟ APA چۆن نیشانەی ئەم نەخۆشیەم بۆ دیاری دەکات؟ logotherapy چۆن ڕێگە بە من دەدات چارەسەر کەم؟ ئەم بارە پراکتیکیانە بەڕاستی بۆ ئێمە زۆر زۆر زەرورن بۆیە هیوادارم هاوڕێیان لە پاڵ خوێندنەکەتاندا ئەو هاوڕێیانەی کە بەردەوامن لە خوێندن خوێندنیان تەواو نەکردووە زۆر زۆر گرنگی بە بوارە پراکتیکیەکە بدەن چونکە دواجار ئەمە کاری ئێمەیە ئەوەی لەو سێ چوار شەوە بەیەکەوە کردمان هاوڕێیان باوەڕکەن نە زیاد نە کەم تۆ هەر لە. هەر ناوەندێک کار بکەی کاری تۆیە کاری من تۆ ئەوە نییە فرۆید چی وت یۆنگ چی وت ئادلەر چی وت ڕۆجەرز چی وت بەڵکو کاری من و تۆ ئەوەیە ئەوان چۆن چارەسەریان کرد. لە کاتێکدا بەڕاستی بەداخەوە لە زانکۆکاندا ئەمە زۆر زۆر کەم بەدی دەکرێت. وەکو خۆمان وەکو وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی یونیسێف ئەم ستانداردەی کە لە بەردەستی ئێوە بوو وەکو هەوڵێکی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و خوێندنی باڵا کە ئێستا مەبەستێتی زانکۆکان ببەستێتەوە بە بازاڕی کارکردن ئێمە و پڕۆژەمان داوە بە وەزارەتی خوێندنی باڵا بە ئامانجی پەرەپێدانی کارامایە پیشەییەکانی فێرخوازان بەراستی ئیدی خۆشبەختانە لە یەکەم کاردانەوەدا ئێمە توانیمان لەم ساڵدا لە زانکۆی ڕاپەڕین لە هەردوو بەشی باخچەکان و کۆلژی پەروەردە بەشی دەروونزانی لە قەڵازێ ئەم خولە بکەینەوە. هیوادارین لە ساڵانی داهاتوودا لە زانکۆکانی تر تەسەوەرکەم چونکە لە هەموو شارەکان وەکو من چۆن بە نمونە من ڕاهێنەرم لەو بوارە لە شارەکانی تر هاوڕێ و دۆستمان هەیە ڕاهێنەرن کەسانی زۆر زۆر بەخیبرە و بە ئەزموون لە ستانداردە دەکرێت یەک عەقدی باوەڕکەن بە نمونە من تەنانەت لەسەر تێچووی خۆم ڕۆژانە هاتوچۆی قەڵازێم کردووە بێ هیچ بەرامبەرێک بۆ ماوەی بە نمونە 9 هەفتە لەگەڵ فێرخوازانی بەشی دەروونزانی بوون دڵنیام هەموو هاوڕێکانم لە هەموو شارەکان لە پێناو بەرژەوەندی هاوپیشەکانیان ئامادەی ئەم لە خۆبوردوویەن بۆ هیوادارم لە هەموو ئەو شوێنانەی کە بەشی دەروونزانی و کۆمەڵناسی و کاری کۆمەڵایەتی لێ گرنگی بدرێ بەم ستانداردە دواجار وەزارەتی خوێندنی باڵا بیکاتە جۆرێک لە مەنهەج یان لانی کەم مانگێک دوو مانگی بۆ تەرخان کات لە ڕێگەی ڕاهێنەرێکی باشەوە وەکو سەرەتایەک بۆ کاری پراکتیکی و بواری کار بدرێ بە فێرخوازان. من هەر ئەوەم هەبوو بۆ ئێوە هاوڕێیان هیوادارم هەمیشە سەرکەوتوو بن هەنگاوەکانتان هەمیشە بەرەو پێشەوە بێت و دووبارە و سەدبارەی دەکەمەوە لە هەر شوێنێک پێویستان بە کۆمەکی من بوو من هەمیشە لە خزمەتتاندام بەشێکی دابڕاو نیم لە ئێوە بەشێکم لە ئێوە ئێوە هاوپیشەی منن لە هەر شوێنێ پێویستان بە من بوو بەسەر سەر و بەسەر چاوم بێ هیچ گومانێک، بێ هیچ لەبەرچاوگرتنی کاتێک، درەنگە، زوویە، بوار هەیە یان نا، بێگومان من لە خزمەتاندام. دەستەکانت خۆش بێت دووبارە ئەرکت کێشا زۆر زۆر بەرز ئەینرخێنم هەردەم لەش ساغ و هیوای کاری باشتریش ان شاء اللە. زۆر سوپاس بۆ ئێوەش ئەزیزن. دەستەکانت خۆش بێت. مامۆستا گیان دەست خۆش بی ویستم دەست خۆشت لێ بکەم بەڕاستی یعنی ئەو وەختەی کە پێمە پێمانت بەخشی زۆر زۆر مهم بوو لە بۆمان و ئەو چەند ڕۆژە یعنی زۆر زوو ڕۆیشت زۆر لە بۆمە پڕ زانیاری بوو زۆر زۆر سپاس دووبارە. حەتمەن لە داهاتوودا من لەگەڵ خاتوو دوعا باسمان کرد یەکێکی تر لەو پڕۆژانەی کە هەمانە لە کاری کۆمەڵایەتیدا هاوڕێیان بیرم نەچێ زۆر زۆر گرینگە مەسەلەی PSS Psychosocial Support هەندێکیم بە کورتی ئاماژە پێدا کە ئەویش لەوانەیە پرۆگرامی سێ چوار شەوێک بێت لە داهاتوودا بە پێی دەرفەتی ئێوە و من هەوڵ دەدەین ئەمەشیان بەیەکەوە باس کەین بابەتێکی زۆر زۆر گرینگە چکە بەراستی بۆ کاری case ئێمە هەمیشە وەکو چۆن دەڵێن case و PSS دوو ڕوویان کومکە ئۆتۆماتیکی دیوەکەی تریارە هەوڵ دەدەین لە داهاتوودا دەرفەتێک دروست کەین بەپێی دەرفەتی ئێوە باسی PSS ەکەش بکەین چونکە دڵنیام سوودێکی زۆر زۆری لێ دەبینن هەمیشە من لە خزمەتتاندام خاتوون گیان ئەوەی کە بۆ من زۆر زۆر گرینگە بەڕاستی ئەم بەدەمەوە هاتنەوەی ئێوەیە زۆر زۆر خۆشحاڵم کە بەم ڕادەیە سوودتان لێ بینیبێ ئەمە بۆ من بابەتە گرنگەکەیە بەڕاستی. دەست خۆش ئوستاز من یەک بەخۆم سوودێکی زۆرم لێ دیتیە و نەک بەس بۆ ئەو پێنج شەوەی بەجدی کەسێک بووی پڕ حلم و زانست زانیاری و پێشنیار شتم کرد بۆ هاوڕێکانم کە دەمزانی سوودت دەبیتن و جێگای دەستخۆشی جێگای ڕێزی بەجدی یعنی بۆ هەم کەسانی کۆمەڵگای کە کەسی وەک تۆی تێدا سپاس دەکەم دنیا خان سپاس بۆ لوتفی تۆ تۆ ئەزیزی من تۆ تەسەوەرکەم ماوەیەکی باشە یەکتر دەناسین هیوادارم لە داهاتوودا ئەم یەکتر ناسینە لەگەڵ تۆ هەموو هاوڕێیان لەسەر بنەمای کاری بەیەکەوەیی و سوودگەیاندن بە یەکتر زیاتر دەبێت هیچ گومانم نییە من زۆر خۆشحاڵترم لە ئێوە بەڕاستی کە بەم جۆرە ئێوە پێشوازی لە کارەکە دەکەن و سوودی هەبوو بۆتان ئەمە زۆر بۆ من گرینگە بەڕاستی کە بتوانم سوودێکی زۆر کەمیش بێت بە هاوپیشەکانمی بگەیەنم هەمیشەوە قەناعەتی نەبڕاوەی من بۆ بەڕاستی ئەوەی کە من دەیزانم بەلای منەوە ئەزموونێکە گرینگە هاوپیشەکانم لێی ئاگادار بن ئەمە بابەتە زۆر گرینگەکەیە بەلای منەوە بۆیە دڵنیا بن لە داهاتوودا هەر بابەتێکی تازە هەبێت ئێوەی لێ بێبەش ناکەم. دەستەکانت خۆشبی مامۆستا بەڕاستی ئەو وەختەی کە لۆمەت دانا پڕ زانیاری بوو ئەمن بابم هەموو کات پێمان دەلێتن کەسێک کە پڕ زانست و زانیاری بۆ ئەو کەسە لەلای من خۆشەویستە. بەڕاستی ئەتو لە پێمان زۆر خۆشەویست بوویت کە بەڕاستی زانیاری زۆر باش پێمان دەدەیت. سپاس لوتفی خۆتانە ئێوە هاوڕێی و هاوپیشەی ئەزیزی منن چاوتان ماچ دەکەم زۆر سپاس بۆ لوتفتان ئەزیزن. دەستت خۆش بێ مامۆستا زۆر زۆر سوپاس. شایانی نیە خاتوون دەستی ئێوە خۆش بێت. لەش ساغ بە مامۆستا بە جدی زۆر زۆر ماندووی لەگەڵمان وەلێ بە جدی ماندووبوونەکەت جێگای خۆی گرت وەکو هاوڕێکانی ئەوان بۆ من زۆر گرینگە ئەوەی کە جێ بگری ئەوان بۆ من زۆر زۆر گرینگە ماندووبوونەکە دەخولەکێک چارەگێکی تر هەموو ئەوەی کە کراوە بەڕاستی لەبیرم دەچێتەوە کە جێ دەگرێت شتێکە بۆ من لەبیر ناچێتەوە و بۆ من جێگەی دڵخۆشیە خاتوون دەستی ئێوە خۆش بێت. زۆر سوپاس. شانی نییە. هاوڕێیان ئەگەر سەرنجێک تێبینیەکتان هەبێت لە خزمەتتاندام ئەگەر نا با زیاتر کاتتان نەگرم بەڕاستی ئەو شەو کاتەکەی پێم وایە زۆر بوو بۆ من ئاساییە چونکە ڕاهاتووم لەگەڵ ئەو بارودۆخانە بەڵام لەوانەیە بەشێک لە ئێوە بەرپرسیارێتی و پابەندیتان هەبێت داوای لێبوردن دەکەم کە ئەو شەو بابەتەکە بڕێک درێژ بوو کاتەکەشی بڕێک زۆر بوو داوای لێبوردن دەکەم ئەگەر سەرنجێک تێبینیەکتان نەبێت ماڵاواییتان لێ دەکەم هەر من ماڵاواییەکە هەمیشەیی نیە لە داهاتوودا بەیەکەوە کار و پڕۆژە و ئیش و کارمان دەبێت بەیەکەوە حەتمەن ئاگامان لە یەکتر دەبێت. بەرە سپاس مامۆستا هاوڕێیان ئەگەر وەکو مامۆستا گوتی ئەگەر هیچ شتێکتان نەمابوو دایدەخین و هەتاوەکو خولێکی تر بە خۆتان ئەسپێرین. کاتی ئێوە خۆش هاوڕێیان.